باجی بندەستی لە دەستدانی ئیرادە و کەرامەتە، بەڵام ئەژی. باجی سەربەخۆیی و سەربەستی، سەرفیرازی و شەڕەفە، بەڵام مومکینە بمری. بارزانییەکان دوای دوو ساڵ لە شۆڕشی چەکداری لە دژی داگیرکاری ئینگلیزی و حکوومەتی عێراقی، دوای پاشەکشێکردنیان لە باشوور بۆ ڕۆژهەڵاتی کوردستان لە ژێر ڕابەرایەتی و فەرمانی شێخ ئەحمەدی بارزانی تێکەڵی هەوڵەکانی دامەزراندنی کۆماری دیموکراتی کوردستان بوون لە مهاباد. لە نێو ڕۆژانی خۆشی کۆماری کوردستان لە ماباد، لە ڕۆژی 16 ی ئابی ساڵی 1946، لە هەمان ڕۆژی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان کە مستەفا بارزانی باوکی دامەزرێنەر و سەرۆکی دەبێت، مەسعود بارزانی لە شاری مهاباد لە قوتابخانەی سوڵتانی کە ماڵباتی بارزانی تێیدا نیشتەجێ بوون لە گەڕەکی ئەرمەنیان چاوی بە دونیا هەڵدێنێ. ئەو قوتابخانەیە ئێستا نەماوە و لە شوێنی هوتێلێک دروست کراوە، ئەوەی دیکەش بووەتە شوێنی وەستانی ئۆتۆمبێل و دەکەوێتە سەر شەقامی سەرەکی سەڵاحەدینی ئەیوبی لە نێوەڕاستی شاری مەهاباد. ی سەرۆک مەسعود بارزانی حیزب دامەزرا، بەێ وەختە وەختی جمهوری مهاباد بوی، بارزانی لە لەشکری بارزانی لە جەبهەی بوین، ئێمە ئەو ماڵەکانیشی تەوزیع کرابوونە نێو دێهات و قەبا عەشایر و ئەمانە و ماڵی ئێمەش لە مهاباد بوو لەگەڵ ماڵی بارزانی ئەوانە. کە مەسعود بارزانی لەدایک دەبێ باوکی لە دەرەوەی مەهاباد دەبێ بۆ بەسەرکردنەوەی پێشمەرگەکانی لە بەرەکانی پاراستنی کۆمار. چەند ڕۆژێک دواتر پێشەوا قازی محەمەد مستەفا بارزانی لەگەڵ ئەندامانی کابینەی حکوومەت و فەرماندەکانی سوپا بەو بۆنەیەوە داوەت دەکا. لەو داوەتەدا قازی محەمەد بە گوێی کوڕەکەی بارزانی بانگ دەدا. دەنێو کوردیدا، دەنێو مەسایلی مەزهەبی ئێمە و سوننیدا منداڵ کە لە دایکی خۆی دەبێ، چونکە مە موسڵمانین و تابعی دینی حەزرەتی محەممەدی و ئەوانەین، دەبێ بانگی بە گوێدا بڵێی. هەم جارێک بە گوێی چەپەی، جارێک بە گوێی ڕاستەی، دوایە بڕێک قەنداوێک شتێکی لە پیاڵەیەکیدا دێنن، بڕێکیشی لە زاری دەدەن لە ملوکی. خودی پێشەوای بانگی بە جێیدا دەدا و عەرزی بە خزمەتت دەکەم تەبریک بە مەلا مستەفای دەڵێ و دەڵێ یاڕەبی نێو دێر بێ یاڕەبی نێو دێر بێ ڕێ و ڕەسمی بابی خۆی ون نەکەن. اللە اکبر اللە اکبر. کۆماری کوردستان دوای نزیکەی ساڵێک لە ڕاگەیاندنی، بەهۆی هاوکێشە نێودەوڵەتی و ئیقلیمییەکان دەڕووخێ. لە ڕۆژی 15 ی کانوونی یەکەمی ساڵی 1946 سوپای ئێران مهاباد داگیر دەکاتەوە. هێزەکانی بارزانی کە گەورەترین و کاریگەرترین هێزی کۆمار بوون، خۆیان بەدەستەوە نادەن و بۆ ناوچەی شنۆ پاشەکشێ دەکەن. مستەفا بارزانی و پێشمەرگەکانی نەیانتوانی کۆمار و قازی بپارێزن، بەڵام لەو ڕۆژەوە بوونە پارێزەری ئاڵای کوردستان کە قازی محەمەد بە مەلا مستەفای سپارد، ئەو ئاڵایەی مەسعود بارزانی لە ژێریدا لە دایک بووە و دەڵێ ئامادەم هەموو دەققەیەک لە پێناویدا بمرم. باسی هەندێ شت نەکرێ کە بووتە جوزئێک لە موقەدەساتی ئێمە، وەکوو پەرچەمی جمهوریای کوردستان کە لە 46 هەڵدرا، من خۆم لەو ڕۆژە لە دایک بووم لە ژێر سێبەری ئاڵای کوردستان لە سابڵاخ لە دایک بووم و هەموو دەقیقەیەکیش ئامادەم لە ژێر سێبەری ئەو ئاڵایە و بۆ ئەو ئاڵایەش بمرم. بارزانییەکان کە لە شنۆوە دەگەنە سەر سنووری عێراق دەبنە دوو بەش، بەشێکیان کە زۆرینەیان ژن و منداڵن لەگەڵ شێخ ئەحمەد بارزانی دەگەڕێنەوە باشووری کوردستان، بەشەکەی دیکەش کە زیاتر لە 500 پێشمەرگە دەبن، دەبنە یاوەری مستەفا بارزانی و ڕوو لە یەکێتی سۆڤیەت دەکەن. مەسعود بارزانی کە تەمەنی نەگەیشتبووە حەفت مانگ، لە باوەشی دایکی لەگەڵ خێزانەکانی دیکەی بارزانیان کە ئاودیوی باشووری کوردستان ببوونەوە، لە دەڤەری سۆران و شارۆچکەی دیانا لە لایەن حکوومەتی عێڕاقییەوە دەستبەسەر دەکرێن و دەخرێنە ناو تەلبەندێکەوە. عەبدولواحید بارزانی کە ئامۆزای مەسعود بارزانییە و ئەوکات تەمەنی نزیکەی دە ساڵ دەبوو، ئەو ڕۆژگارە سەختەی لەبیر نەچووە. سیمی دیاناش سیمێک بی یە دو دەرک بی پۆلیس ڤلای بین و ڤلای بین ئەم برینە ناف سیمەی وەختی برینە ناف سیمەی لێرە بەس ماڵا خودانل دەرڤەی سیمەی بی مامێ مەلا مستەفاش لە وێرێ جەدا بی لە خزمێت مەش ئێک لێ مامێ مە شێخ سولەیمانە خو داڕەخێ مامێ مەلا مستەفا یدیش عەلیێ کوڕێ محەمەد سدیقە لە خوینا مە ئەویش گەوا چوو یدیش یەک ملەت مێر سەرێت کۆک بەرێ هەندەک مێر تە ناو دابین وەکو شێرا بین نە سەرمایێ و نە گەرمایێ و نە عائیلێ خۆ و نە بچووکێ نە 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 مە نا زێدە زێدە سەبر و تەحەمول بێ. بۆ ماوەی چەند ڕۆژێک لە گۆڕەپانێکی سیمکراو دەیانهێڵنەوە، لەو کاتەدا مەحموود ئاغای زێباری باوکی حەمایل خانی دایکی مەسعود بارزانی کە ئەوکات ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بووە، هەروەها سەرۆک عەشیرەتی زێباری بووە، کوڕە گەورەی خۆی دەنێرێت و زیاتر لە 20 خێزانی بارزانیان و خوشکەکەی و خوارزایەکەی لەگەڵ خۆی دەباتەوە گوندی نپاخیا لە دەڤەری زێباریان. ئێمە لە ناو سیمیدیەوە نەبووین، خاڵی مەسعود تەیب هاتە لای حکوومەتی دایکی بدیانە زێبارێ. مەلا مستەفا چوو بۆ ڕووسیا عایلەی وا لوێ دێمە لێرە باپیری من مەحمی داوای مامەکی من هەنوارتە گەرەندە مروە تەیب چوو کرد بینە تسیم بداوە حکومەتێکی بقوات بی مەحمید ئاغا لوێرێ مەسعود و دایکۆل ئینۆ نەئێرە. مەسعود بارزانی تاوەکو تەمەنی 13 ساڵی لەو گوندە دەژیێ، هەر لەو گوندەش دەچێتە قوتابخانەی سەرەتایی. مەحمود ئاغا نائیب بوو لە بەغدا. تەڵەبی مەدرەسەیەکی کرد بۆ خاتر مەسعود مەدرەسە ئین ئەوێ بۆ ئەوەی مەسعود لەوێ بخوێنیتن. ساڵە 53 بۆ 54 ئەم وێکڕ چووینە مەدرەسێ. وێکڕ چووینە مەدرەسێ ڕاستیل مەدرەسێ زیغ بی. یعنی تەڵەبەکی زۆر زیغ بی. وەختی مەدرەسە هاتە نپاخیێ طلبات متأخر هات تقریبا مدة هەیڤێکی هەیڤ و نیڤە. متأخر هات وەختی بێنی وەک ساڵێ معلم گوتەوە طلبە هەرە نک مەسعود دەرسۆ بخوینە حتا نیوەکە ساڵێ مدەی نیوەکە ساڵێ هەنگی هەیڤێک بی ئەو هەیڤێکی چوونک مەسعود دەرس خوێندن مەعنا مەسعود طلبەکی گەلێکی زیق بی لەوە ئەو طلبی دهێنوەرتەکوە هەر بەخۆی زیرەکتر بوو لە ئێمە لەبەرەوەی دەچوو مووسلیش لە بژیانە هەموو جارێک تقریبا مانگێک دەما لە مووسلێ لەبەرەوە ئەو زیرەکتر بوو لە ئێمە بەڕاستی بە لە عەرەبی و شتانەش. لێرە مەدرەسە بوو ئەوە بینایەتێک بوو قەسر بوو چەند ژوورێکی تیا بوو. کە باوکم ڕۆیشت بۆ یەکێتی سۆڤیەت تەمەنم شەش حەوت مانگ بوو. و کە هاتەوەش تەمەنم ببووە 12 ساڵ. تەبعەن ئەو ماوەیە بۆم دەرکەوت کە باوکم چووتە مۆسکۆ لە پێناوی کێشەی گەلی کورد، لە پێناوی کوردستان و بارزانییەکان بەشداریان کرد لە کۆماری کوردستان لە مەهاباد و بە هەزارەها شەهیدیان دا لە پێناوی کۆماری کوردستان. بێگومان زۆر ناخۆشە بۆ هەر مرۆڤێک کە بە منداڵی دوور بی لە باوکی، بەڵام لێرەدا من دەمەوێ ئەوە بڵێم بەڕاستی دایکم زۆر میهرەبان بوو و هەموو هەوڵێکی دا بۆ ئەوەی بۆشایی دووری باوک پڕ بکاتەوە بۆ من. لە چواردەی تەمموزی ساڵی 1958 لەگەڵ ڕووخانی ڕژێمی پاشایەتی، چاوەڕوانی مەسعود بارزانی بۆ بینینی باوکی کۆتایی دێت، زەعیم عەبدولکەریم قاسم، ڕابەری کودەتا و سەرۆکوەزیرانی کۆماری تازە لەدایکبووی عێراق، مستەفا بارزانی و هەڤاڵانی داوەتی بەغدا دەکاتەوە، شێخ ئەحمەد بارزانی و گیراوانی دیکەی بارزانی لە زیندان ئازاد دەکا. وەختی کە باوکم گەڕایەوە من لە بیرمە ئێمە چووین بۆ فڕۆکەخانەی بەغدا بۆ پێشوازیکردنی کە لە قاهێرەوە دەهات لە مۆسکۆ هاتبوو بۆ قاهێرە ئەو حەشامەتی ئەو خەلکەم بینی عەرەب و کورد و هەموو خەلکی عێراق ڕژا بوونە سەر جادەکان و تافیان لێ ئەدا و بەخێرهاتنیان ئەکرد من وەکو ئێستا ئەو ئەو لەحزەم لە بیرە کە لە فڕۆکە هاتە خوارێ و هات بەرەو وەسف ناکرێت چەند خۆش بوو یەک وەکو باوک کە ئینسان بگاتەوە بە باوکی خۆی دووهەم وەکو قارەمانێک کە لەلایەن هەموو ملەتی عێراقەوە بەو گەرمیە پێشوازی لێکرا تەبعەن بۆ ئێمە سەروەریەکی زۆر گەورە بوو خۆشیش بوو باوک هاتەوە ناو ماڵی. مستەفا بارزانی لە بەغدا نیشتەجێ دەبێ، مەسعود بارزانی بۆ تەواوکردنی خوێندنی دەگوازرێتەوە بەغدا. جاسم محەمەد ڕەشید هاوپۆلی مەسعود بارزانی بووە، ئێستاش بڕوانامەی مەسعود و ئیدریس بارزانی پاراستووە، هەروەک چۆن وردەکاری ئەو ڕۆژانەی پێکەوە خوێندوویانە و یارییان کردووە. استاذ محفوظ مدرس اللغە العربیە مامۆستا مەحفوز مامۆستای زمانی عەرەبیمان بوو. یەکێک بوو لەوانەی ڕێزمانی زمانی عەرەبی بۆ قۆناخی ناوەندی دانابوو. ڕۆژێک تاقیکردنەوەی پێکردین، تاقیکردنەوەیەکی لەناکاو، ئەنجامی قوتابیان لە ئاستێکی نزمدا بوو. کاک مەسعود بارزانی نمرەکانی لە ئێمە باشتر بوو. مامۆستا لۆمەی کردین و قسەی پێ گوتین. گوتی بۆ ئێوە وان؟ ئێوەی عەرەب بۆ بە باشی وەڵام نادەنەوە؟ ئەوەی لە هەمووتان باشتر وەڵامی داوەتەوە عەرەب نییە، کوردە. لە پۆلەکەی ئێمەدا تاکە کورد کە هەبوو کاک مەسعود بارزانی بوو. رووم لە کاک مەسعود کرد و گوتم ها ئەوە تۆی؟ قلنا له ها انت استاذ مسعود قال ضحك استاذ مسعود في وقتها ئەو خوالێخۆشبوو ئیدریس بارزانی بەردەوام پێکەوە هاتوچۆیان دەکرد، وەک جمک وابوون، لەناو قوتابخانەش پێکەوە دەگەڕان و یارییان دەکرد، لە گۆڕەپانی قوتابخانە یاریی تۆپی پێمان دەکرد. کە گۆڕەپانێکی خۆڵ بوو، لەوێ لە کاتی پشووەکاندا یاریمان دەکرد. الافتتاح المؤتمر الأول للجمعيات الفلاحية الجمعيات الفلاحية وهذا هو المؤتمر الثاني أحضر بينكم فنفتتح هذا المؤتمر على بركة الله وباسم الفلاحين الكرام في أرجاء البلاد إننا نحضر كلنا تێکچوونی نێوانی کورد و عەبدولکەریم قاسم لە سەرەتای ساڵی 1961 وە دیار دەکەوێت. مستەفا بارزانی بەغدا جێ دەهێڵێ و دەگەڕێتەوە دەڤەری بارزان، ئەوەش دەرفەت بە مەسعود دەدا زیاتر لە باوکی نزیک بێتەوە و زیاتر بیناسێت. هندی من مەسعود دیتەی پڕۆستی مەسعود زۆر هوب شکل و دیاریش بی زۆر موتیع و گودار بی بور دەستور و فەرمان و ئەوامرت بابێ خۆ زۆری هشیار بی لنک بابێ خۆ پڕۆستی مودەلەل و موعەزەز و موکەڕەمیش بی زۆر کەیف پێدات ئەمما مەسعود زۆرێ هشیار بی لڤا ئارشێڤێت بابێ خۆ شکلێت و لە سەنەد و مەدارکێت و زێدەیێ موهتەم بی پێوە ڤیژە تەعلیمات بیت هەر چشتەک بیت مەسعود وەکو عەقیدەکا کامل یێ موعجەب بی بقیادا بابێ خو نەوەکو بابینیێ و کوڕینیێ نە بجڵوێ لە قیاداوە زۆرێ موعجەب بی چجا من گولێ نەبیە بێ بابێ من لێرە خەڵەت کرد ئان لێرە هۆ کرە نە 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 هەمە جا بحیکمەت هەمە جا بعەقلانیەت تەفەکورەکا عەمیق گوتبێت پێشبینی کردبیت پێ ی موعجەب بی وە مامێ مەلا مستەفاش هندی بیرا من بێتەڤە لە ژۆر و لە دەرێ و پا ئەم ساڵایت پێکڤە بی یەعنی زێدە زێدە یێ موهتەم بی پێ مەسعود بە. مەسعود بارزانی حەزی دەکرد بگەڕێتەوە بەغدا و خوێندن تەواو بکا، بەڵام یەکەمین هێرشی فڕۆکەکانی عێراق کە خەریک بوو ئەو و ئیدریسی برای بپێکن، تێیانگەیاند کە لێرەوە قۆناغێکی دیکە لە ژیانیدا دەست پێدەکات، کە قۆناخی شۆڕشە و مستەفا بارزانی دەبێتە سەرکردە و ڕابەری. لە 11 ئەیلولی ساڵی 1961 شەڕ تەواوی باشووری کوردستان دەگرێتەوە، بارزانی و پێشمەرگەکانی بەرەو بەرەکانی شەڕ دەچن. مەسعود بارزانی لەگەڵ ئیدریسی برای و لەژێر سەرپەرشتی شێخ بابۆی مامیان، لەگەڵ بەشێک لە بنەماڵەکەیان بارزان بەجێ دێڵن و ڕوو لە شوێنێکی نادیار دەکەن کە گەڵیەکی قوڵە و دەکەوێتە چیای پیرەفاتێ و دامێنی گوندی دۆرێ. لەوێ لە نێو هەندێک ئەشکەوتدا خۆیان لە هێرشی فڕۆکەکانی عێراق و سیخوڕەکانیان بزر دەکەن. تەنیا چەند کەس و خێزانێکی گوندەکانی دەوروبەر شوێنیان دەزانن و بۆ هاوکاری کردنیان سەردانیان دەکەن. شێخ ئۆمەر کە لەو شوێنە یەکەم جار مەسعود بارزانی دەبینێ و یەکتر دەناسن، بەردەوام سەردانی کردوون و لە لایان ماوەتەوە. ئەو باسی نیشتەجێبوونی ماڵباتی مستەفا بارزانی دەکات لەو شوێنەدا. ئەڤە وەختێ خو کو هاتێ پایز بوو وەختێ کو بارزانی چوی بچوک و عەیاڵێ وا لێرە ما ئەڤە ئدریس بوو مەسعود بارزانی بوو داکا حمایل بوو حەفز بوو وجا خوارێ تر بوون مەعبوب بوو ئەویش خوارێ تر وێ وێ شکەفتێ بوو بەس ئێرە جێ سەرۆکی مەسعود بارزانی داکاوە لێرە بوون هەمە لێرە نڤستن وێ شکەفتێ دا زو وەخت دا ئەز تەقریبا عەمرێ من دە دوانزە ساڵ بوو یانی مەنتیقێ دا هەتا ماوەیەکی زۆر دو سێ مانگا خەرکی مەنتیقیش نەزانی کوی تاتیەیرە چونکو ئێرە وەختی خو خریتە حکومەتێ دانە بوو حکومەتێ زۆر تەقیبات کرد کو پەیدا بکە دا خو ماڵ و عەیاڵێ بارزانی کێرێیە زۆر محاولەت کرد بەری پێ پەیدا نەبوو ئەکە هات با گوندێ مان چوو با بێ دارون وا گوندانە ڕێزان پرسیار کرد دا بێنە ئەم نزانین یانی کەس ئەو بۆ نەدگوت چونکو هەنگی ملەت قەومێ بارزانیش خسوسەن خەرکێ دیش هەر کەسەکی بیر و بار کورداتی هەبوو یەعنی تشتێ وە بۆ دوژمنە نەدگو هەکە نکەستۆ بۆ گوت بۆی بۆ نەدگو. لەو شوێنە عاسێیە و دوور لە ئاوەدانییە وەک شێخ ئۆمەر وەسفی دەکات، تەنانەت لەسەر نەخشەی دەوڵەتی عێراقیش نەبووە و دیاری نەکراوە، مەسعود بارزانی لەگەڵ برا گەورەکەی ئیدریس بارزانی ئەو ئەشکەوتە هەڵدەبژێرن و دەیکەنە یەکەمین بارەگای خۆیان کە تێیدا پێشوازی لە نێردراوانی بارزانی و میوانانی خۆیان دەکەن، بۆ خۆشیش ناوی لێدەنێن مەکتەب سیاسی. هەر لێرەوەش مەسعود بارزانی بڕیار دەدات ببێتە پێشمەرگە. ئێرە وەختی کو هاتیە ئێرە، ئێرە یەکەمین بارەگاێ مەسعود بارزانی و ئدریس بارزانی بوو، ئەڤ هێ جیێ ئدریس بوو ڕەحمەت بی لێرە ڕووتنشت، مەسعودیش لێرە بوو، مێوانەکیش هات بۆ لێرە ڤە دەور و بەرانە ڕوو ئەو تاتی هەبوو نیەت کو ئەوە مەڕا چێتکە ئەو دانا بوو جوانا چێکردی بوو گەلەک جا ئەم دە سەرکەڤینە ئێرە دا بن وێڤە نەچن وێرێ مەکتەب سیاسیە کەسەک هات بۆ نک بارزانیان کەسەک هات بۆ مەنتیقا بادینان سۆرا جیەکی مەسەلەن نهێنی هات بۆ لێرە دگە ڕووت نشتن وجا ئەوات زانی جێ شەڤێش مێوان و کۆڵا هەکە کەسەکی وانێ خۆی بۆ لێرەت ماڤە جی هەبوو لێرە ئەویش خۆ لێرەت نڤستن وجا ئەڤە جێ وا بوو عەولین جی کو دەست پێ کردە و دەستی پێ سیاسەتێ کردە لێرەێ دەست پێ کرد هات پێش کەفتێ دا لێرە بڕیاری داد بیتە پێشمەرگە لێرە زۆر جا گە جماعەتێ گەوە گوتێ هەکە خودێ چێ بکە زووترین وەخت فەرسەت هەر کەوی دە گەمە باب گەمە بارزانی زۆری حەزی لێ بوو. تەبعەن وەختا هاتوچوو زەحمەت بوو هەتا لە ناو خودی کوردستان هاتوچوو زەحمەت بوو لە هەموو شوێنێک حکوومەت چاودێری هەموو خەڵکی دەکرد حسار هەبوو لەسەر ناوچەکە و من جارێکی تریش ئەڵێم حەقیقەت ئەو فەترەیە مامم شێخ بابو نەیهێشت ئێمە دیسا هەست بە بوشایی دووری باوک کەین بۆ ئێمە هەم مام بوو هەم باوکێکی میهرەبان بوو مامێکی میهرەبان بوو من داوام لێ کرد وتم ئیجازەم دە من ئەچم التحاق ئەکەم ئەچم بۆ لای باوکم دەبی پرسی جەنابی شێخ ئەحمەد بکەم بە کاک ئیدریسیشم گوت چونکە ئەو گەورەی ئێمە بوو لە ماڵەوە داوام لەویش کرد ئەو لەبەر خۆی حەزی نایکرد من لێی دوور بکەمەوە زۆر هەوڵی دا قەناعەتم پێ بکا تا من لەوە دەترسام کە جەنابی شێخ ئەحمەد موافەقەت نەکا جارێک مامم ڕەحمەتی شێخ بابو چوو بوو بارزان عەرزی جەنابی شێخی کرد ئیجازەی دا من وام زانی هەموو دنیا بوو بە ملکی من تر لە بیستی پێنجی 62 من چووم التحاقم کرد وەختە بابم لە بێخمە بوو. وەڵا کە چووم ئەو لەشکرەم بینی بەڕاستی هەیبەتێک بوو یانی وا شعورێکی وا بۆ مرۆڤ دروست بوو فعلا من سەربەخۆی کوردستانم ئەدی لە چاوی ئەو پێشمەرگانەدا سەروەری و مەردایەتی و شەڕەف و زۆر جەوێکی زۆر خۆش بوو حقیقەت و من دەشم زانی کە ئەو پێشمەرگانە بۆ هەدەفێکی زۆر پیرۆز خۆیان بەخت کردووە بۆیە منیش حەزم ئەکرد ئەو شەڕەفەم بەر بکەوێت. یەکەمین وانە لە ژیانی پێشمەرگایەتی مەسعود بارزانیدا لەسەر دەستی مەلا مستەفای بارزانی چەند ئامۆژگارییەکی کوڕ و باوکانە بوون لە ڕوونکردنەوەی زەحمەتییەکانی ژیانی پێشمەرگایەتی. دوای ئەوەی مەسعود بەڵێ بۆ ئامۆژگارییەکانی باوکی دەڵێ، ئینجا مستەفا بارزانی چەند مەرجێکی بۆ دادەنێ. زۆر حەزم ئەکرد لەگەڵ ئەو پێشمەرگانە بژیم، وەکو ئەوان بم و کە ئیلتیحاقیشم کرد، نامەیەکی مامم شێخ بابو بردم بۆ باوکم کە ئیجازەی داوە و جەنابی شێخ ئەحمەد موافقەتی کردووە. ئینجا فەرمووی وتی باشە بەڵام پێشمەرگاتی وا ئاسان نییە، هەندێ نەسیحەت هەیە لێت دەکەم، ئەگەر ئەتزانی تەحەمولی دەکەی باشە بمینە ئەگەر نا بگەڕێرەوە. وتم وەڵا هەرچی بڵێ وا ئەکەم. وتی یەکەم ئەمانە هەمووی کوڕی منن، تۆ لەمانە گەورەتر نی موهیمتریش نی، ئەمانە هەمووی لە تۆ موهیمترن. وەکو ئەمانە ئەژی، جل و بەرگت، خواردنت، ئەرکت هەمووی وەکو ئەوانە. مەسئولی تۆش حاجکە. چونکە ئەو مەسئولی حەراسەتی شەخسی خۆی بوو. دی هەرچی پێت بڵێ ئەبی بە قسەی بکەی. وتم وەڵا وەعد بێ من هەموو ئەم شەرتانەم قبوڵە و جێبەجێشی دەکەم. عەلی سلێمان کە زیاتر لە 50 ساڵە لەگەڵ بارزانی پێشمەرگەیە و بەرپرسی پاسەوانەکانیەتی، باس لە ڕەنگدانەوەی ئامۆژگارییەکانی مستەفا بارزانی دەکات لەسەر ژیانی مەسعود بارزانی کە بوونەتە بەشێک لە خەسڵەت و پێکهاتەی کەسایەتی. هەر وەکو کو چۆن پێشمەرگە هەڵەستی و دانیشی و لە خواردن و لە نوستن و هەر وا بووە. کەسی وام نەدیە بۆ خواردن ئەتوو نانی وشک لە پێش دانابا، پەڵاو و گۆشتت لە پێش دانابا، نانی سووتیت لە پێش دانابا، شیوەکە خۆش با نەخۆش با هیچ گوێم جارەکێ لێ نەبووە ئەو شەخسە بڵێ ئەو خواردنە پێم ناخورێ. کەسی وای بە تحمل نەمدیوە. گەر نامناسی بڕوانە لە مێژوو بزانە و فێر بە کورد چۆنە و چلۆن بوو لە پێش تۆ گەزنەفۆن ڕووی کردە خاکم وەکوو داڵاش ئەسووڕا بۆ کەلاکم گەلێک تەیموور و چەنگیز و هەلاکۆ لە دەشتم تێپەڕین وەک وشتری تۆ گەلێک پێخواسی بێ دەرپێی ڕەش و ڕووت بە نانم سەردەمێکی چاوی پشکووت. پێشمەرگە لە دەستپێکی شۆڕشی ئەیلول لە سەری پەروەردە کرا و بەڕاستی شتێکی زۆر پیرۆز و بەرز بوو. یانی ڕەوشتێکی ئەوەندە بەرز بوو خەڵک هەمووی حەسادەتی پێ دابرد. پێشمەرگە موم بوو موم ئەسووتا بۆ ئەوەی خەڵکی تر لەبەر ڕووناکی پێشمەرگە بژی. پێشمەرگە ئەمرد بۆ ئەوەی خەڵکی تر بژی. مومکین نەبوو پێشمەرگە بچنە گوندێک بە زۆر نۆنێکیش لە لە گوندیەک وەربگرن. مومکین نەبوو پێشمەرگە بچن لە دێیەک شتێک بکەن بەبێ ڕەزامەندی خەڵکی دێیەک. مومکین نەبوو پێشمەرگە شەقە زلەیەکیش لە لە ئەسیرێک بدا لە دیلێک وەختی کە لە شەڕ ئەگیران. لەبەرئەوە پێشمەرگە ئەوەندە خۆشەویست بوو لای میللەتی کورد. ئەوەندە خەڵک بەسەری پێشمەرگە سوێند گوێ خوارد یعنی خەڵک افتخاری ئەکرد وەختی خانەوادەی مەسەن لە ناو شار کوڕێکیان پێشمەرگە بوو یا خزمێکیان پێشمەرگە بوو ئەوەندە هەیبەتی پێشمەرگە هەر ئەوەش بوو سڕی سەرکەوتنی پێشمەرگە چونکە چوونە ناو دڵی میللەتەوە بەڕاستی. پێشمەرگەی سەرکەوتووە بەسەر دوژمنی بەزیودا، دەنگی کوردستان دەنگێکە ئاشکرا بە دوژمن ئەڵێت کوردستان یا نەمان. دوای ساڵێک لە کودەتای هەشتی شوباتی ساڵی 1963 ئاگربەست لە نێوان شۆڕش و حکوومەتی عێراقی ڕادەگەیەندرێ. مەسعود بارزانی ئەوە بە دەرفەت دەزانێ بۆ پێکهێنانی ژیانی هاوسەری، لە ساڵی 1965 لە گوندی دێرێی نزیک شارۆچکەی ڕانیە بە دڵخوازەکەی خۆی دەگات. لەبۆ کاک مەسعودی خانوەکە لەبۆ لێرە دروست کرد دیوار کرابوون داریان نەبوون وتم کاکە عومەر ئاغا وەرە باخچە سپیندارێک لەوێ بیبڕە بیاوێ خانوەکەی ئەلێرە زەماوەندیش لەو زەویە هەیە دەکرا 14 ڕۆژان زەماوەند لەوێ بوو شاییە ژنان لێرە بوو ڕەشبەڵەک مەمنوع بوو خواردنەکی چاک دروست کرابوو خەڵکەکی زۆر تێگان بوو لە عاشیرەتێ هاتبوون لێرە لە بۆ شاوی زەمان بوو 14 ڕۆژان شایی بوو ئەلێرە. پێش نوێژ بوو کوتیا ئێکا لێرەی بان کرد لە نازم سەرکەپکان ڕاکرد بە پێیان کوتی دەواران بێنن دەواران بێنن کوتی بۆ گوێ سەرکەپکان خوا دەبی دەوار چ بن کوتیان وڵا ئێستر هەموو ئێستریان زین کردن و کوتانیان کردن و ڕۆیشتن وڵا چون بوکیان هینا بوکیان هینا جا تقریبا 300 کەس 400 کەسی دەگەڵدا دەبوو ئەگە پتریش نەبووبی نعرشتیان حاضر کرد ئەو زەویان پڕ کرد لە سفرە و نانیان حاضر کرد و گەیشتە جێ بوو یەک دەست بە نان خورا و دەست بە تەقەی کرا حەتا مەغریبێ تەقە بوو. سوڕانەوەی فڕۆکە جەنگییەکان بە ئاسمانی ناوچەکەدا و گەیشتنی هەواڵی ناخۆش لە بەغدا، بانگی دەستپێکردنەوەی شەڕیان دەدا. دوای تەنها دە ڕۆژ مەسعود بارزانی و هاوژینەکەی ناچار دەبن مانگی هەنگوینی خۆیان بگوازنەوە ژێر ئەو بەردە کە دەکەوێتە دەرەوەی گوندی دێرێ. تەیارە هات قەسفی ئەو گوندەی کرد پاش مەفاوەزاتەکەی بڵێین کە مفاوەزاتەکە تێک چوو تەیارە هات قەسفی کرد ئەوانیش ئەو کاتی ژنەکەی گواستەوە کاک ئیدریسی جوانەمەرگ و جەنابی کاک مەسعودیش ئەوان یەک لەوانە بڵێن کاک مەسعود بە تایبەتی ئەو هات یەکسەر بۆ شکەوتەکەی هات بە خێزانەوە هاتە ئەو ئەشکەوتەی لەبەر قەسفی تەیارەی تا کەشف لەم بە تەواوی. لە ساڵی 1964 باڵی مەکتەبی سیاسی ئینشیقاق دەکەن لە دژی بارزانی دەوەستنەوە بۆ پڕکردنەوەی ئەو کەلێنە بارەگای بارزانی دادەمەزرێ هەروەها ئەنجوومەنی سەرکردایەتی و جێبەجێکاری شۆڕش دادەمەزرێن بۆ باشتر ڕاییکردنی کاروباری پێشمەرگە و هاونیشتیمانیان. مەسعود بارزانی لە تەک ئیدریسی برای ئەرکی بەڕێوەبردنی کاروباری بارەگای بارزانی پێ دەسپێردرێ. هەر لە هەمان ساڵدا بە هاوکاری هەندێک لە هەڤاڵانی، مەسعود بارزانی دەست بە دامەزراندنی تۆڕێکی زانیاری کۆکردنەوە دەکا بە مەبەستی پاراستنی شۆڕش و وەدەستخستنی زانیاری دەربارەی بزاڤەکانی دوژمن. لەبەرئەوەی کە شۆڕش دوژمنی زۆر بوو لە ناوەوە و لە دەرەوە پێویستی بە دەزگایەکی پاراستن هەبوو بۆ ئەوەی کە شۆڕش بپارێزێ. کاک مەسعود خەریکی ئەوە بوو کە ئەو دەزگا دابمەزرێنێ. تۆڕی کۆکردنەوەی زانیاری دوای کەمتر لە دوو ساڵ دەبێتە دەزگایەکی کاریگەری هەواڵگری و ناوی پاراستنی لێدەنرێت. خەڵقیان هەبوو لە ناو حکوومەت، خەڵقیان هەبوو لە لە شارەکان، حەتا لە بەسرە، لە بەغا، لە شوێن مەعلوماتیان کۆ کردەوە و چونکە نەهێنیش بوو یانی بڵاو نەئەبۆوە دەوریان هەبوو یان توانی زۆر شت بکەن لەبەرەوە دەزگایەکی فعال بوو بۆ کۆکردنەوەی مەعلوماتی ناو دژەکانی ئێمە. ئەو وەختەی کە ئەیلوول خۆ بە شاهیدی میت و موساد و ساواک دەیانگوت یەکێکە لە حتا احتیمال لەوانیش تێپەر بوو تر بی چونکی هەندە معلومات و هەندە ئیمکاناتیان هەبوو لەناو جەیشی عیراق لەناو خودی قەسر جمهوری لەناو هەموو شوێنەکان دەستیان دەچوو ئەو ئەو دەولاتانەی کە داخل بوونە ئەو ئەو خیبرەی کە پەیان کردیە علاقە لەگەل دەولەتەکانی زلهێز وەکو ئەمریکا وەکو ئیران فێری هەموو شت بوون کوردیش عاقلە یعنی زوو زوو شت دەگیری. هەبوونی دەزگایەکی بەهێزی هەواڵگری کە مەسعود بارزانی سەرپەرشتی دەکرد، لەگەڵ هێزێکی پێشمەرگەی ڕێکخراو و بەباوەڕ کە ئیدریس بارزانی فەرماندەیان بوو، توانی ڕۆژی 12 ی ئایاری ساڵی 1966 لە هێرشێکی پێچەوانەدا لە چیای هەندرێن هاوکێشەی هێز پێچەوانە بکەنەوە. دوای ئەوەی زیاتر لە 3000 سەربازی عێراقی دەکوژرێن و بە سەدان چەکی قورس و مامناوەندی دەکەونە دەستی پێشمەرگە. حکوومەتی عێراقی دەکەوێتە دۆخی پاشەکشێکردن تا ساڵی 1969 هێزی پێشمەرگەی کوردستان دوایین گورز لە دەڤەری ڕانیە و پشدەر لە سوپای عێراقی دەوەشێنن، حکوومەتی عێراقی ناچار دەبێت داوای ئاگربەست و گفتوگۆ لەگەڵ سەرکردایەتی شۆڕش بکات. ئەڤێ دیواێ شێست و نۆێ ئاو بوو مەلا مستەفا بوو دروسێ ڕەحمەتی بوو خەتە لۆ مەدانا گوو هاتن بوو لای دیلمان سەر کەپکان و پشت دەریا مستاند عەسکەری عێراقی خڕ ببوە یەک خەتە بوو مەدانا مەلا مستەفای ڕەحمەتی و مەسعودە و ئیدریس ئەمە چۆینێ گوتی دە مە یەک لیوا تێکدا هەمووش زانن یانی مەسعودی خۆش زانی خەتە وان بوو مەدانا خاڵ یەکیش مەخین تێنات بەس دو کەس بریندار بوون خۆ بخۆ یانی ئەویش بریندارەکە سفک ڕەشیدی سومەری. خاڵت حەمید بینی. ئەو گفتوگۆیەی لە کۆتاییەکانی ساڵی 1969 دەستی پێکرد، لە ڕۆژی 11 ی ئاداری ساڵی 1970 لە ڕێککەوتننامەیەکدا ڕاگەیەنرا، تێیدا مافی ئۆتۆنۆمی بۆ کوردستان دیاری کرا. ئیدریس و مەسعود بارزانی وەک نوێنەری مستەفا بارزانی لەگەڵ ئەندامانی دیکەی شاندی پارتی لە بەغدا و بۆ ڕاگەیاندنی ڕێککەوتنەکە ئامادە بوون. ساڵێک دواتر لە کۆنگرەی هەشتی پارتی دیموکراتی کوردستان مەسعود بارزانی و ئیدریسی برا گەورەی بۆ ئەندامێتی مەکتەبی سیاسی هەڵدەبژێردرێن. دوای چوار ساڵ حکوومەتی عێراقی لە ڕێککەوتنەکەی هەڵدەگەڕێتەوە، بەو بڕوایەی کە لە ڕووی سەربازی خۆی گرتۆتەوە و دەتوانێ شکست بە شۆڕشی کورد بهێنێ، بەڵام لێکدانەوەکەی پێچەوانە دەردەچێ، چونکە ئەو کارەی حکوومەت پێشبینی کراو بوو لە لایەن مەسعود و ئیدریسی برایەوە. کە شەڕ هەڵدەگیرسێتەوە، سوپای عێراق خۆی ناگرێ، بۆیە بە دەست بەردان لە بەشێک لە خاکی عێراق و ئاوی شەتوڵعەرەب لەگەڵ ئێران لە دژی بارزانی ڕێک دەکەوێ. ئەو ڕێککەوتنە بە سەرپەرشتی ئەمریکا لە شەشی ئاداری ساڵی 1975 ئیمزا دەکرێ، هەرەس بە شۆڕشی کوردستان دێ. مەسعود بارزانی نەیدەویست مل بۆ نسکۆ بدا، بەڵکو باوەڕی بە درێژەدان بە شەڕ هەبوو بە شێوەی پارتیزانی، بۆیە دوایین سەرکردە دەبێ کە خاکی باشووری کوردستان لەسەر فەرمانی مستەفا بارزانی بەرەو ڕۆژهەڵاتی کوردستان بەجێ دێڵێ. کە شۆرش تێکچوو تەبعەن کاک مەسعود کێولەوانەی زۆر زۆری پێناخۆش بوو تەبعەن و ڕەئیشی وابوو ئەگەر بکرێ هەوڵ بدرێ بمێنین هەتا شەڕی عیسابات بێ هەر شتێ بێ زۆری پێ ناخۆش بوو تەبعەن بەڵام وەکو پێم وتی ئەو لە ڕێی باوکی دەرناچوو تەبعەن لەو ڕووەوە و ئاخر جەماعەت کە ئێمە سەحب بووین بۆ ئێران کاک مەسعود و من و شەهید عەلی عەسکەریشمان لەگەڵ بوو بیرمێتەوە ئاخر یەک دوو سەیارە کە ڕۆیشتین. هەزاران خێزان ئاوارەی ئێران بوون و حکوومەتی پاشایەتی ئێران بەسەر جوگرافیای بەرینی ئەو وڵاتە لە یەکدی دادەبڕین و لە سنوورەکانی باشووری کوردستانی دوور دەخستنەوە. مستەفا بارزانی لە دوای شەشی ئادار لە تاران لەگەڵ شای ئێران کۆ دەبێتەوە. دوای گەڕانەوەی، لەگەڵ سەرکردە سیاسی و سەربازییەکانی شۆڕش کۆدەبێتەوە، بڕیاری دووبارە خۆڕێکخستنەوە و درێژەدان بە شۆڕش دەدەن. من بە بیرم دێ زۆر باش کە چووە تاران لە دوای کۆبوونەوەکەی کە لە دوای شەشی ئازار کە لە تاران بوو لەگەڵ شای ئێرانا کۆبوونەوەیەکی کرد هاتەوە کوردستان جارێکی تر کە چووەوە تاران لە گەڕانەوەی بۆ نەغەدە لەوێ سەرکردە حیزبیەکان و ئەندامانی لیژنەی مەرکەزی و کادیرانی حیزب و جەماوەری ئەو خەڵکەی لە نەغەدە و مەهاباد و ڕەزاییە و ئەو شوێنانە بوون هەمووی کۆکردەوە و و ئاگاداریشی کردنەوە و مەعنەویاتی ئەو خەڵکەی بەرزەکردەوە کەوا ئێمە هەر ئەڕۆینەوە بۆ کوردستان و ئەمە مەعنای ئەوەی نییە کە وازئەهێنین. دوای ئەو بڕیارەی مستەفا بارزانی مەسعود بارزانی لەگەڵ چەند هەڤاڵێکی لەسەر کانیاوێکی دەرەوەی شاری نەغەدە کۆدەبێتەوە، یەکەمین هەنگاو بۆ خۆ ڕێکخستنەوە دەهاوێژن، ئەو هەوڵانە دامەزراندنی سەرکردایەتی کاتی لێدەکەوێتەوە. ئێمە مەجموعەک بە سەرپەرشتی جەنابی سەرۆک و شەهید ئیدریس بریارمان داوە کە بیر لە بەردەوامبوونی خەبات بکەینەوە و پێمان نەدەکرا کۆنگرە ببەستین، بەڵام بیرمان لە موستەقبەلی حزبەکەی دەکردەوە. ئەوسا هەستم کرد کە سەرۆک مەسعود بارزانی هەمێکی گرانی لە دلیدایە. پەلە بوو شتەک بکاتەوە وەکو ڕەد فعلەک. هەر وەکو کە قەراری مقاوەمەش درا، خۆی یەکێک لەوانە بوو ویستی بمێنێتەوە، یەکێ لە جەبهەکانی کە مقاوەمە دەکرێتەوە دوای ڕێککەوتنی جەزائیر. ئەگەرچی سەرکردایەتی شۆڕش و پێشمەرگە باشووری کوردستانیان جێهێشتبوو، بەڵام دوو گروپی پێشمەرگە لە ناوچە سنوورییەکانی نێوان عێراق و تورکیا بە ئاگاداری ئیدریس و مەسعود بارزانی مابوونەوە، لە چاڵاکی پێشمەرگایەتی لە دژی سوپای عێراق بەردەوام بوون، ببوونە گەورەترین ئومێد بۆ ئەو کەسانەی لە باشووری کوردستان نەیاندەویست ئیرادەیان تەسلیمی شکست بکەن. باسی دوو مەفرەزە دەکەم تیلیگوی و عەمەر شەت یونسی هەردووکیان خۆ تەسلیم نەکردبوون هەردوو مانەوە یعنی شۆڕشی ئەیلول و گوڵانیان پێکەوە ڕەبت کرد دائیم عملیاتیان دەیان کرد لە منطقە کەمین دادنان هجوم کرا ڕەبیا دەستکەفت دەستکەفت ئەو وەختەدا سەر حدودی تورکیا و عیراقی جیوا زۆری عاسیبی جێش عیراقی نەگەشت بچێ لە ڕۆژی 26 ی مانگی ئایاری ساڵی 1976 هەڵگیرسانی شۆڕشی گوڵانی پێشکەوتووخواز ڕاگەیەندرا. ئەو ڕاگەیەندراوە لە لایەن مەسعود بارزانی کە سەرپەرشتی سەرکردایەتی کاتی دەکرد نووسرا بە ناونیشانی کوردستان گۆڕەپانی ڕاستەقینەی خەباتە. پێشمەرگە دەستیان بە چوونەوە کرد بۆ باشووری کوردستان، بەڵام مستەفا بارزانی بەهۆیی نەخۆشی و لە پێناو ئامانجێکی سیاسی ڕووی لە ئەمریکا دەکا. لەو سەفەرەدا مەسعود بارزانی یاوەری باوکی دەبێت. هەردووکیان تەبعەن زۆر نیگەران بوون، چونکە ئەوەڵەن باوکیانە، دووهەم یانی حەرەکەی کوردی هەمووی تا ئەو کاتە هەر جەنابی بارزانی خۆی بووە. متەئەسیر بوون. جا کە وتم ئەبێ ئەشعە بگرین، جەنابی بارزانی وتی من ئەشعە لێرە ناگرم. من ئەچم بۆ ئەمریکا چونکە لێرە ئەشعە بگرم ئیتر نایەڵن من بڕۆم عیلاج لە ئەمریکا بکەم لێرە ئەیکەن و من لەبەر عیلاجیش ناچم بۆ ئەمریکا لەبەر ئەوە ئەچم بۆ ئەمریکا بۆ ئەوەی بتوانم شتێ بۆ میلەتی کورد بکەم چوونی بۆ ئەمریکا زیاتر بۆ مەبەستی سیاسی بوو بەڕاستی هەرچەنە عیلاجەکەی لەگەڵا بوو عیلاجەکە مهم بوو بەڵام زیاتر ئەو مەقسەدی سیاسی بوو کاک مەسعود لەو شتانە لە هەموویە تیایا بوو و لەو کۆبوونەوانەدا زیارەتیان بۆ کۆنگرس، زیارەتیان بۆ کەسایەتی گرنگ وەکو ئەو کاتە نیقابەی کرێکارانی ئەمریکا زۆر زۆر موهیم بوو لە سیاسەتدا، مەسەلەن سەرۆکەکەی جۆرج مینی سەردانی ئەویان ئەکرد، سەردانی سەنەتۆر کەنەدیان ئەکرد، سەنەتۆر جاکسن، سەنەتۆر هەمفری کە جێگری سەرۆکی ئەمریکا بوو لە شەستەکانا. ئەمریکا وێستگەیەک بوو بۆ کۆکردنەوەی ئەو کادیرانەی کە لە ئەوروپا و وڵاتانی دیکە بڵاو ببوونەوە، بۆیە لەوێوە چەند جارێک مەسعود بارزانی سەردانی ئەوروپا و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکا. لە ئەوروپا جارێ ئەو ئەو کەسانەی کە پەیوەندیان مابوو بە شۆڕش بە لە قوتابیانە لە لەو کەسان کوردانەی کە لە دەرەوە بوون لەگەڵ ئەوانە هەموو پەیوەندی دەکرد و تەنزیمیان دووبارە ڕێک دەخست دەچوو بۆ سووریا لەگەڵ لایەنە سیاسەکانی عێراقی و لایەنە سیاسەکانی کوردی هەتا لەگەڵ مام جەلال و ئەوانە پەیوەندی دەکرد و لەگەڵ حکومەتی سووریا لەگەڵ حافز ئەسەد و ئەوانە پەیوەندی پیا کرد تا توانین پەیوەندێکی باش لە نێوان شۆڕشی کوردستان بوو لە نێوان ئەو ئەو وڵاتانە دروست بکا. لە ساڵی 1979 لە ڤیەننا لەلایەن تیمێکی تایبەتی هەواڵگری عێراقییەوە هەوڵی تیرۆرکردنی درا، مەسعود بارزانی لەو هەوڵەدا دەربازی بوو، بەڵام دوو لە هەڤاڵانی بریندار بوون. بۆ حکومەتی عێراق ویستی لە کاک مەسعود بدا؟ یانی ئەوان دەیانزانی مەسعود بارزانی جێی چاوی تێدایە. مەسعود بارزانی شەخسەکە خەڵکەکە لەگەلی دەبیتن، خەڵکەکە بەدوای دەکەوی. لۆیێ بۆوان مەسعود خەتەرتر بوو لە هەموو کەسێکی لە ناو کورددا. My belief what happened was from the Iraqi intelligence and some Kurds as a person, the mercenaries did that but what happened from the Iraqi intelligence, not from the other people or the oh will will in our struggle and we will keep our struggle for our people. دروستکردنی چوارچێوەیەکی کاری هاوبەشی نێوان هێز و لایەنە سیاسییەکانی کوردستان کە دوای هەرەسی شۆڕشی ئەیلوول دروست ببوون، یەکێک بوو لەو کارانەی مەسعود بارزانی هەوڵی بۆ دەدا. کاک مەسعود زۆر باش ئەیزانی کەوا هێزی تریش ئەبێت و پێویستە لەگەڵ ئەم هێزانەیا هەماهەنگی بکرێت و کارێک بکرێت کەوا ناکۆکی ڕوونەدا. لە 76 هەولێک درا بۆ ئەوەی ئەو ناکۆکیانە بەردەوامی شەڕی ناوخۆ نەبیتن و بۆ سەردانان لە یەکتری و هینوانە هەم لە لەندەن دانیشتنێک بوو بە موبادەرەی مام جەلال و کاک مەسعود هەردووکیان پێکەوە دانیشتن و ئیمزای شتێکیشیان کرد. دوای ئەوەش سەردانی سوریاش کرد، لە سوریاش هەروا بڕیار وابوو کە هاوکاری یەکتر بکەن، دوژمنی سەرەکیان حکوومەتی بەغدا بیتن و ڕووبەڕووی سیاسەتی چەوتی بەغدا بن. لە ساڵی 1978 دووجار لەگەڵ جەڵاڵ تاڵەبانی سکرتێری یەکێتی نیشتیمانی کوردستان کۆبۆوە، جارێکیان لە لەندەن و جارەکەی دیکەش لە سوریا، بەڵام هەوڵەکان بە هۆکاری ئیقلیمی و ناوخۆیی سەرنەکەوتن. وەڵا کاک مەسعود ئەیویست بەڕاستی نە کاک مەسعود نە کاک ئیدریس خوازیاری شەڕ و شۆڕەوە نەبوون بەڵام ئیتر ئەو کۆنە مەشاکیلەی لە بەینی بڵێین برای مەحمە و مەلا مستەفا ئەوانە و شەڕی 64 و مەسائلی تر و یعنی تەسیرێکی وای دروست کردبوو بە ئاسانی تەجاوز نەئەکرا. هەوڵەکانی یەکخستنی هێزە کوردستانییەکان سەری نەگرت. لە ئێران شۆڕشی گەلانی ئێران بە ڕابەرایەتی ئیمام خومەینی سەرکەوت. مەسعود بارزانی بۆ تێگەیشتن لە بارودۆخی نوێ و دۆخی شۆڕش گەڕایەوە ئێران. بەڵام هەواڵی کۆچی دوایی مستەفا بارزانی باوکی بەر لەو گەیشتەوە. کۆچی دوایی مستەفا بارزانی هەردوو کوڕەکەی خستە بەردەم تاقیکردنەوەیەکی گەورە کە زۆرکەس گرەوی ئەوەیان لەسەر دەکردن کە نەتوانن بەیەکەوە بسازێن و لەسەر جێگرتنەوەی باوکیان لە سەرۆکایەتی پارتیدا لێک بترازێن. بەڵام دوای ماوەیەکی کەم لە سازدانی کۆنگرەی نۆیەمی پارتی، هەردوو برا لەو تاقیکردنەوەیە بە سەرکەوتوویی دەرچوون. برا بوون، هەڤاڵی حیزبیش بوون. یانی زۆر جار قسە ئەکرێت کەوا شت هەبووە و باس کراوە، بەڵام ئەو قسانە ئێستاش ئەکرێت، بەڵام بە شێوەیەکی تر. من هەمیشە وتوومە. ئەوانە ئەسڵ و ئەساسی نییە بە حەقیقەت دائیمەن ئیشەکانیان بە یەکەوە کردووە بە ڕاوێژکاری لەگەڵ یەک و کە جەنابی مەلا مستەفا لە ژیانا بوو بە سەرپەرشتی ئەو بووە لە ژێر دەستی ئەو پەروەردە بوونە و بەو شێوەیەش پەروەردە بوونە کە هەمیشە بە یەکەوە کار بکەن وەکو برا وەکو برادەر وەکو هەڤاڵ هەر بەو شێوەیەش بووە. یانی نەک وەک وەکو برا وەکو ڕەفیقێکی زۆر نزیک زیاتر لە برا هیچ کارێکیان نەدەکرد بەبێ یەکتری و دایمان ڕێیان یەک بوو دایمان پرس پرس و ڕایان بە یەکتر ئەکرد هەمیشە لەگەڵ یەک گفتوگۆیان دەکرد و بڕیاری شتێکیان ئەدا بەڕاستی ئەو ئەو پەیوەندی نێوان ئەو ئەوان بوو من لە نێوان هیچ برایەک نەمدیوە. جەنابی کاک ئیدریس معامەلەی سەرۆک مەسعود بارزانی کرد وەکو سەرۆک، بەڵام لە دەرەوەی حزبایەتیدا کاک مەسعود معامەلەی شەهید ئیدریسی کرد وەک برا گەورە. ئەمەش یەکێک لە خصوصیاتە و ئەم خصوصیاتە دەلیلی ڕێزگرتن و دەلیلی ئەخلاقیات و دەلیلی پێکەوە نووس پێکەوە مانەوەی پەیوەندیەکانی کۆمەڵایەتیە. بە ڕەئی من کێ ئەبێ بە سەرۆکی ئەوە یا کێ ئەبێ بەوی تر ئەوە مەسەلە نەبووە لەلایان مەسەلەکە زیاتر مەسەلەی بردنە پێشەوە و درێژە پێدانی خەباتە بۆ ئەوەی خەڵکی کوردستان بگا بە مافی خۆی. لە نێوەڕاستی ساڵانی هەشتایەکانی سەتەی بیستەم کە مەسعود بارزانی لەگەڵ ژمارەیەکی زۆری سەرکردایەتی پارتی گەڕانەوە باشووری کوردستان لە دەڤەری بادینان و لە سنووری لقی یەکی پارتی پلانیان بۆ قۆناخێکی نوێ داڕشت. وەختێ ئەو گەهشتی نەوێرێ وەرچەرخانێک بوو ژیانا خەباتە لقایەکدا لە هەمی ڕوویەکیڤە وەرچەرخانێک بوو ڕوویێ خەباتە لەشکەریدا وەرچەرخانێک بوو خەباتە سیاسیدا کۆمەڵایەتیدا کەرت و توێژێن دەڤەرا بادینان و لقایەک ڕۆژانە بەرنامەیەکی چڕ و پڕ بە هەزاران خەلک ددیت دەڤەر هەمی مەنتەقە هەمی کەتەت وەرچەرخانەکە کێم وێنەدا براستی ژی ئەڤێ ترسەکە مەزن ئێخستە دلێ دژمنیدا و ورەیەک و مۆرالێکی گەلەک مەزندا بچیک و مەزنت دەڤەرە مە لقایک. لە ماوەی مانەوەی مەسعود بارزانیدا لەو دەڤەرە کە زیاتر لە ساڵێکی خایاند، دەیان چاڵاکی دیکە لە دژی سوپای عێراق ئەنجام دران و جگە لە بەرزکردنەوەی ورەی خەڵک لە ناو شارەکاندا، لە هەمان کاتدا دەستکەوتی گەورەی سەربازی هەبوو لە دەستگرتن بەسەر جوگرافیایەکی بەرفراوان، هەروەها چەکێکی زۆری جۆراوجۆر لە چەکی سووکەوە بگرە تاوەکو تۆپ و چەکی دژە فڕۆکە، هەروەها گرتنی فڕۆکەخانەی سەربازی بامەڕنێ کە لە میدیاکانی جیهاندا ئەو کات دەنگدانەوەی زۆری هەبوو. دەست خۆش انشاللە دێ هەر موفق بن. خۆشی سەرکەوتنەکانی پێشمەرگە و خۆشی هەوڵەکانی لێکنزیکبوونەوە و ئیمزاکردنی ڕێککەوتنی ئاشتی نێوان حیزبە کوردستانییەکان بۆ مەسعود بارزانی و پێشمەرگەکانی زۆری نەخایاند. بە هەواڵی کۆچی دوایی ئیدریس بارزانی برا گەورەی کۆتاییان هات. مەسعود بارزانی بەرەی شەڕ و پێشمەرگەکانی جێ نەهێشت و تەنها لە بروسکەیەکدا سەرەخۆشی لە پێشمەرگە و خەڵکی کوردستان کرد. شەهید ئیدریس جەنابی سەرۆک گوتی کە کۆچی دوایی کرد گوتی شاخێک لە پشتم چوو. کە ئینسان شاخێک لە پشت بێ و مەعنا دیارە ئەو شاخە ئەهەمیەتی چیە بە بێ ئەو شاخە کارەکە ئاسان نیە. دەمێ ڕەحمەتی ئیدریس. شەهید بووی وەغەر کری ئەم چووینە خزمەتا جەنابی سەرۆکی مەقەرێ جەنابی وە مەنتەقا نێروە بوو لە گوندێ کانی سارکێ بوو ئەم چووین هەمی لق ئەم چووین گەل مەسئول و کارگێرت لقێ ئەم چووینە خزمەتا جەنابی وان دڤیا بوو مە قسەیەکێ بکەتن تەقریبەن دە دەقە گریێ خۆ لە گەوریێ دا یەعنی نەچیا درست ئاخفنا خۆ دا ڕاوستیت نزیکی دە دەقە دومایێ یەک قسە گوت ئەز بخۆ حەتا ڤگاڤێ ژی گوهێت مە دا دەنگ ڤە دەت ئەو ئاخفنا جەنابێ وە گوتیش نیکا هەمی خەلکەک دێ زانیتن ئەو فەراغە ڕەحمەتی ئیدریس ل پشت خۆ تێلت چەندا مەزنە. لە دووی مایسی ساڵی 1988 ئەو هەوڵەی ئیدریس بارزانی و جەلال تاڵەبانی و نەوشێروان مستەفا دوو ساڵ پێشتر دەستیان پێکردبوو گەیشتە ئەنجام. بەرەی کوردستانی بە ئیمزای هەشت حیزبی کوردستانی ڕاگەیەنرا. مەسعود بارزانی لە ناوخۆی کوردستان بووە سەرۆک و لە دەرەوەی وڵاتیش جەلال تاڵەبانی سەرپەرشتی کارەکانی دەکرد. حکوومەتی عێراق پرۆسەی ئەنفالی تەواو کردبوو، بە شوێن بزرکردنی زیاتر لە 182 هەزار کەس، هەروەها بە خاپوورکردنی زیاتر لە 5000 گوند کە خەڵکەکەی لە ئۆردوگا زۆرەملێکان کۆکردبۆوە. لە نێو ئەو بێئومێدییەدا، مەسعود بارزانی لە شەڕی بەناوبانگی خواکوڕک کە زیانێکی زۆر بە سوپای عێراق گەیشتبوو، بارزانی بە پێشمەرگەکانی دەڵێ سەرەتای کۆتایی هاتنی ئەو ڕژێمە نزیک بووە. سیاسەتی ئێمە ڕاست بی، مقاومە بکەین و تەسلیمی زوری دوژمنان نەبین، تەنها ڕێگەیە کە ئێمە بگەینی بە ئامانجەکانمان و من موتەئەکیدم ماوەیەکی زۆر زۆر کەم زۆر شتی تریش ڕوونەبیتەوە یا وەزعەکە بە عام ئەگۆڕێ یانی وەزعی ناوخۆی عێراق تەتەوراتی کە ئەبی یا دوژمن ناچار ئەبی ئەگەر ئەم نەوعە مقاومەیە بەردەوام بی ناچار ئەبی بیر لە وەزعی زۆر زۆر باشە بخێر هاتن ماندی نەبن الحمدللە باش بوو. جا لای دی و هەنگو پێچێ نابی بۆ خۆ تشتە پەیدا بکەن. بەهۆی هاتنەپێشی دۆخێکی ئیقلیمی و نێودەوڵەتی لەبار، دوای داگیرکردنی کوێت لەلایەن عێراقەوە، ئەو پێشبینییانەی مەسعود بارزانی نزیکەی سێ ساڵ پێشتر بە پێشمەرگەکانی ڕاگەیاندبوو، لە ڕۆژی پێنجی ئاداری ساڵی 1991 بوونە ڕاستی و خەڵکی کوردستان دەستیان بە ڕاپەڕین کرد لە دژی ڕژێمی سەدام و لە ماوەی 15 ڕۆژدا هەموو باشووری کوردستانیان لە سوپای عێراق پاک کردەوە بە شاری کەرکووکیشەوە. ئومێدەوارین کە ئەم پیرۆزییە بپارێزین بە یەکیەتی ڕیزەکانمان. ئیمڕۆ ڕۆژی برایەتییە، ڕۆژی یەکیەتییە. ڕجای من ئەوەیە کە بە هیچ شێوەیەک تەعقیبی ئەغرازی شەخسی نەکرێ، تەعقیبی شتی کۆن نەکرێ، چونکە ئەگەر بێتو ئێمە پاش ئەم پیرۆزییە، پاش ئەوەی کە هەموو جەماوەری میللەتی کورد دەوری خۆیان بە چاکی بینی، ئەبی لاپەڕەیەکی تازەش بکرێتەوە لە هەموو کوردستان. بارزانی سەرکەوتنی ڕاپەڕینی وەک دەستپێکردنی قۆناغێکی نوێ بۆ گەلی کوردستان پێناسە دەکرد. لەو گوتارانەی بۆ خەڵکی ڕاپەڕیوی دەدا، باسی لە پێویستی ئەنجامدانی هەڵبژاردن دەکرد، تاوەکو لەو ڕێیەوە لە قۆناغی شەرعییەتی شۆڕشگێڕییەوە بۆ قۆناغی دامەزراوەیی دەرباز ببن. میزانی بەرە لە هەموو شارەکان ئاگادار کراون کە بە زووترین کات هەوڵ بدەن خەدەماتی پێویست بۆ جەماوەر جێبەجێ بکەن و هەرچی پێویستە بەرەی کوردستانی تاکو کاتی دامەزراندنی دەوڵەتی قانوون و ئینتیخاباتێکی ئازاد لە سەرتاسەری کوردستان بکرێ بە هەموو هێز و توانایەکەوە هەوڵ ئەدات کە لە پشت پشتی ئەو کەوادر و ئەو دام و دەزگانەی کە ئیدارەی وڵاتەکەمان ئەیکەن ئێمە حازرین، بەڵام بە هیچ شێوەیەک نامانەوێ سیغەیەکی موعەیەن فەرز بکەین لەسەر جەماوەری گەلی کورد، بەڵکو ئەبی کوردستان ببی بە نموونەی دیموکراسی و. ڕاپەڕین سەرکەوت و بووە گەورەترین ڕووداو لە مێژووی سەت ساڵەی گەلی کوردستاندا، بەڵام خۆشییەکەی زۆری نەکێشا، ئەمریکا کە سەرکردایەتی هاوپەیمانێتی دژی عێراقی دەکرد، گلۆپی سەوزی بۆ ڕژێمی سەدام هەڵکردەوە بۆ سەرکوتکردنی ڕاپەڕینی شیعە لە باشووری عێراق و ڕاپەڕینی کورد لە کوردستاندا. دەرەنجام زیاتر لە ملیۆنێک کورد ڕوویان کردە سنوورە نێودەوڵەتییەکانی ئێران و تورکیا، لە سەختترین بارودۆخدا ڕووبەڕووی چارەنووسێکی نادیار بوونەوە. بارزانی ئەوکات لە کوردستان مایەوە و زۆر هانی خەڵکی دەدا کە وڵات بەجێ نەهێڵن و ڕوو نەکەنە ژیانی تاڵی ئاوارەیی. ئەبی هەر یەک لە ئێمە ئەو پرسیارە لە خۆی بکات، ئایا بۆ کوێ ئەچین؟ ئایا ڕێگەی ترمان لە پێشە بۆ ئەوەی سەربەستی و شەرەف و ناموسی خۆمان بپارێزین لە غەیری ئەوەی مقاوەمە بکەین بەرامبەر بە هێرشەکانی بەعسی فاشست؟ ئەگەر ڕێگەی تر هەیە عەیبی نییە، بەڵام بڕوا بکەن ڕێگەیەکی تر نییە لە غەیری ئەوەی کە بە هەرچی قیمەتێک لەسەر ئێمە تەواو ببی ئەبی مقاوەمە بکرێ. سوپای عێراق شارە گەورەکانی گرتەوە، هەوڵی پێشڕەوی کردنی دەدا بۆ گرتنەوەی هەموو هەرێمی کوردستان. لە دەربەندی کۆڕێ کە دەکەوێتە نێوان هاوینەهەواری پیرمام و شارۆچکەی شەقڵاوە، سوپای عێراق لەسەر دەستی پێشمەرگە کە مەسعود بارزانی سەرپەرشتی دەکردن، تووشی شکانێکی گەورە هات. جموجۆڵی سەربازی ڕاوەستان، بەڵام ڕۆژ بە ڕۆژ ژیانی خەڵک سەختتر دەبوو و چاوەڕوانیش زیاتر دەبوو. مەسعود بارزانی لە ناو پێشمەرگە و خەڵک مایەوە، هەوڵی دەدا کە کۆمەڵگای نێودەوڵەتی بە پیر خەڵکەوە بێ. تاکە کەس کە ئەو کارەساتەوە دەنگی هێنا مەدام میتێران بوو کە ئەوکات خانمی یەکەمی فەڕەنسا بوو، وێڕای ناڕەزایی ئێران، بەڵام سنووری ئێران و عێراقی تێپەڕاند و لە ناو خەڵکی ئاوارەبوو لەگەڵ مەسعود بارزانی یەکتریان بینی. تەبعی هەدەفی ئەسلی ئەوە نیە ئێمە میللەتە ببیتە پەناهندە و ببیتە میللەتێکی بێ ئەرز. یانی هەدەفی ئەسلی ئێمە ئەوەیە ئەم میللەتە لە ئەرزی خۆیدا خاوەن ماف بی و بە سەربەرزی بژی. تا ڕۆژێک زووتر ئەمە ببی، تەبعی ئێمە پێمان خۆشە و ئێمە داوای پشتگیری ئەکەین. پشتگیری بۆ تەحقیقی ئەم هەدەفە. ئەو دیدارە بووە هۆی ئەوەی فەڕەنسا لە ئەنجومەنی ئاسایش بە وڵاتانی دیکە بڵێ ئەگەر ئێوە هاوکار دەبن، ئەگەر نا ئێمە بە تەنیا بە هانای ئەو میللەتەوە دەچین و لە قڕکردن دەیانپارێزین. ئەو هەڵوێستەی فەڕەنسا بڕیاری 688 ی بەدوای خۆیدا هێنا کە ناوچەی نەفرین و ئارامی لەسەر هێڵی 36 دروست کرد. دەرچوونی بڕیاری ئەنجوومەنی ئاسایش و دەستپێکردنی دانوستان لەگەڵ بەغدا هاوکات بوو، مەسعود بارزانی بڕیارێکی سەختی دا بۆ دانیشتن لەگەڵ سەدام حوسێن کە بڕیاردەری خاپوورکردنی کوردستان و کوشتنی زیاتر لە 200 هەزار کورد بوو. چووینە بەغدا و مفاوەزاتیشمان کرد، هەر فایدەی نەبوو. وەڵای بە شێوەیەک ڕەفتار دەکرا کەئەنه ئەوان فەزڵێکی گەورە لەسەر ئێمە دەکەن، نامانگرن، ئیعداممان ناکەن، چونکە ئێمە متمردین بە قسەی خۆیان، دژی یاساین، هەرچی خراپە کردوومانە. حەتا من لەبیرمە من لەو کۆبوونەوەیە بەشدار نەبووم، بەڵام پاشان برادەران بۆیان باس کردم. باسی ئەوانەی ئەنفال کە چیان لێ هاتووە، بۆ ئێمە چارەنووسی ئەمانە دیاری بکەن، چیان بەسەر هاتووە. عەلی حەسەن مەجید زۆر توڕە بووە لەو کۆبوونەوە، ئەڵێ ئەوە مەبەستان منە، من ئەوامرم جێبەجێ کردووە، خۆ من ئەوامرم نەداوە. تەبعەن ئەو هەموو دەسەڵاتێکی مەجلس قیادە سەورەی پێ دراو بوو. و پاشان ئەو موبالەغەیە چییە ئێوە هەر ئەڵێن 180 هەزار، وەڵا مومکینە 100 هەزار بی. ڕۆژی پاشتر کە چووینەوە بۆ گفتوگو جەلسەی تر، گوتم شتێکی وەم بیستووە ئەڵێ سە هزار پێنج هزاریش خاتری تۆ بی کوا و پێنج هزارەی تر وەختیەکە ئامادە بی یەک کەسی بێگوناح بکوژی یەک ملیۆنیشە کوژی مەسەلە ژمارەکە نییە مەسەلە نیەتەکەیە و تاوانەکەیە. ڕژێمی بەغدا ئیدارەی لە کوردستان کشاندەوە بە مەبەستی دروستکردنی بۆشایی ئیداری و تێکدانی شیرازەی ژیان، بەڵام بەرەی کوردستانی بڕیاریدا هەڵبژاردن بکرێ و لە 19 ی ئایاری ساڵی 1992 هەڵبژاردنی یەکەمین خولی پەڕلەمانی کوردستان کرا، پارتی بە دوو کورسی لە پێش یەکێتیەوە هات، بەڵام دواتر کورسیەکان کرانە 50 بە 50 کە لە دەرەنجامیدا حکوومەتی هەرێمی کوردستان دامەزرا. بۆ مەسەلەی پەرلەمان نەیانتوانی یەکێتی ئامادە نەبوو پارتی کورسیەکی زیاتر بێ ئیلحاحی کرد ئیلا ئەبێ 50 بە 50 کرا بە کاک مەسعود کورسیەکی دانێ بوو بە 50 بە 50 بۆ سەرۆکایەتیەکەش وا نووسرا بوو لە قانونەکە کە ئەم جارە ئینتخابات بکەن ئەگەر هەرکی یەکێکی لەو دووە پەنجای هێنا تەبعەن ئەو دووە بوون ئەساس ئێمەشی تیا بووین بەڵام ئەساس مشکلەکە ئەو دووە بوون ئەوە بێتە سەرۆک ڕابەر بڵین هیچیان سەی پەنجایان نەهێنا، دەبوو پاش دوو هەفتە بەپێی قانوونەکە ئینتیخابات بکەن لە بەینی ئەو دووە، نەیانکردەوە، بوو بە دوو مانگ، بوو بەس هەر نەکرایەوە، نەکرایەوە، هەر دوو ڕابەر مانەوە. ئەی. دەستبەردانی پارتی لە کورسیەکەی خۆی بۆ یەکێتی نەیتوانی کوردستان لە کارەساتی شەڕی ناوخۆیی بپارێزێ. شەڕێکی وێرانکەر بۆ ماوەی چوار ساڵ تاوەکو ساڵی 98 بەردەوام بوو. مەسعود بارزانی هەوڵی زۆری دا شەڕەکە تەشەنە نەکات و درێژە نەکێشێ، بەڵام هەوڵەکانی ئەنجامێکی وایان بەدەستەوە نەدا. ئەمریکا توانی لە واشنتۆن بارزانی و تاڵەبانی بە ڕێککەوتنی ئاشتی بگەیەنێ، بەڵام دەرهاوێشتەی شەڕەکە لە دوو ئیدارەییدا تاوەکو ساڵی 2006 بەردەوام بوو. ئامادەکارییەکانی ئۆپۆزسیۆنی عێراق بۆ ڕووخاندنی ڕژێمی سەدام، هەردوو هێزی سەرەکی کوردستانی، پارتی و یەکێتی تاوەکو ئەندازەی بوونە یەک تیم نزیک کردەوە. مەسعود بارزانی و جەلال تاڵەبانیشی خستە قۆناخێکی نوێی پەیوەندی کەسی و حیزبییەوە، بە جۆرێک بۆ چەسپاندنی ماف و داواکانی خەڵکی کوردستان بوونە تەواوکەری یەکتری. ئیمڕوو کوبوونەوەیەکی زۆر زۆر باش و سەرکەوتوومان ئەنجامدا. نەوعە زمانێکی موشتەرەکیش لە مابەینی ئەو و مەرحوم مام جەلالدا هەبووە، شتەکان کە گیری دەخواردەوە لە مابەینی ئێمەمانا کە ئەچوو لە مابەینی ئەوان گرێکان دەکرانەوە. لە نووسینەوەی دەستووری هەمیشەیی عێراقدا، بەهۆی یەکگرتوویی کورد و پێکەوە کارکردنی پارتی و یەکێتی، بارزانی سەرپەرشتییەکی پشوودرێژانەی نووسینەوەی دەستووری کرد و لەوەشدا نەوشێروان مستەفا هاوکاری بوو. کورد توانی بە بەراورد بە دەستوورەکانی دیکە زۆرترین مافەکانی لەو دەستوورەدا بچەسپێنێت. زەڵمای خەلیلزاد کە نێردراوی تایبەتی سەرۆک بۆش بوو بۆ کاروباری عێراق، لە هەموو هەنگاو و قۆناخەکان بەشدار و ئاگادار بوو، هەر لە کۆنگرەی لەندەنەوە کە فیدڕاڵی کوردستانی تێدا پەسند کرا بە پێداگیری شاندی پارتی تاوەکو نووسینەوەی دەستووری هەمیشەیی عێراق. Well, he is one of the founding fathers of modern Kurdistan, both in London and. ئەو یەکێکە لە دامەزرێنەرانی کوردستانی نوێ، لە لەندەن و لە بەغداش لە کاتی گفتوگۆکانی تایبەت بە دەستووری عێراق، شاندی کوردی لەلایەن خودی سەرۆک بارزانییەوە سەرۆکایەتی دەکرا. ئەو ڕۆڵی پێشەنگی گێڕا لە دانوستاندن تایبەت بە دەستوور. ئەوەش نەک تەنیا لە بواری فیدراڵیزمی عێراق، بەڵکو لە بواری سروشتی لامەرکەزیەت و پێویستی هەبوونی ڕێککەوتنێکی گشتگیر. نەک تەنیا بە زۆرینە، بەڵکو بە هەبوونی دوو لەسەر سێ لەسەر هەندێک بابەت بۆ ئەوەی هاوبەشییەکی ڕاستەقینەی دەسەڵات و لامەرکەزیەت لە عێراقدا دروست بێت. ئێمە کاتێکی زۆرمان بەسەر برد بۆ ئەوەی بگەینە ڕێکەوتنێک دەربارەی ئەوەی کە حکومەتی فیدراڵی چ دەسەڵاتێکی هەبێت و یەکە فیدراڵەکانیش واتە هەرێمەکان یان پارێزگاکان چ دەسەڵاتێکیان هەبێت، لەوانەش پرسەکانی وەک پرسی نەوت. هەر بۆیەش ڕۆڵی ئەو زۆر بە ڕوونی لە دەستووردا دەبینرێت، هەروەک چۆن لە ڕێککەوتنی دۆکیومێنتی لەندەنیشدا هەمان ڕۆڵی هەبوو. هو كان من اعمدة المعارضة كان من یەکێک بوو لە کۆڵەکەکانی ئۆپۆزسیۆن، ئەو سەرۆک تاڵەبانی، سەید باقر ئەلحەکیم، ئەحمەد چەلەبی، ئەیاد عەلاوی، دکتۆر جەعفەری و ئەوانەی دیکەش عزەدین سەلیم، ئەوانە کۆڵەکەکانی ئۆپۆزسیۆنی عێراقی بوون. سەرۆک مەسعود بارزانی ڕۆڵێکی بەرچاوی هەبوو لەناو ئۆپۆزسیۆندا. ئامادەبوونی سەرۆک بارزانی جددیەتێکی زۆرتری بە کۆبوونەوە و کۆنگرەکان دەبەخشی لە هەموو بوار و ئاستەکاندا. یەکەم چونکە خاوەنی مێژوویەکی سیاسی درێژە. دووەم، ئامادەییەکی مەیدانی مەزنی هەیە. ئۆپۆزسیۆن سەنگینتر دەبوو کاتێک سەرۆک مەسعود ئامادەیی دەبوو. لە قۆناخی دوای ڕووخانی سەدام و نووسینەوەی دەستووری هەمیشەیی عێراق، مەسعود بارزانی لەسەر مافە نەتەوەیی و نیشتیمانییەکانی خەڵکی کوردستان سوور بوو، هاوئاهەنگ لەگەڵ تیمی کوردستانی تواندرا زۆرینەی مافەکان لە دەستوور بچەسپێنرێ. پێم وایە برێمەر ڕێزی لە بارزانی دەگرت. چونکە تاکە سەرکردەی سیاسی بوو لە عێراق کە بەرامبەر برێمەر بەرگری دەکرد. ڕێک لەبەر ئەو هۆکارەش بوو برێمەر بارزانی بەدڵ نەبوو. سەرکردەکانی دیکە هەموویان بەدوای پلە و پۆستەوە بوون. سەرۆک بارزانی لە بەغدا بەدوای هیچ پلەیەکەوە نەبوو. تەنیا بەدوای بەهێزکردن و سەربەخۆیی کوردستانەوە بوو. برێمەر بەردەوام پێشنیازی بۆ دەکرد کە پۆستێک وەربگرێت، بەڵام بارزانی ڕەتی دەکردەوە. ئەگەر برێمەر بارزانی بەدڵیش نەبووبێ، بەڵام پەیوەندییەکانیان بەهێز بوو. هەر ئەوەش بارزانی کردە کەسایەتییەکی کاریگەر لە کاتی نووسینەوەی دەستووردا. هەڵبژاردنی ڕێزدار. مەسعود مستەفا بارزانی بە سەرۆکی هەرێمی کوردستانی عێراق. لە ساڵی 2005 ڕێککەوتنی ستراتیژی لە نێوان پارتی و یەکێتی مۆرکرا بە مەبەستی پێکەوە کارکردن لە ناوخۆی هەرێمی کوردستان و عێراق، یەکێک لە خاڵەکانی ئەو ڕێککەوتنە ئەوە بوو کە پۆستی سەرۆک کۆماری عێراق بۆ یەکێتی دەبێ و پۆستی سەرۆکی هەرێمی کوردستانیش بەر پارتی دەکەوێ. یەکێتی جەلال تاڵەبانی بۆ سەرۆکایەتی کۆمار بەربژێر کرد، پارتیش دەبوایە مەسعود بارزانی بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان بەربژێر بکات، بەڵام وەک دکتۆر مەحمود عوسمان دەیگێڕێتەوە، مەسعود بارزانی چاوی لەو پۆستە نەبوو. من مەسعود مستەفا بارزانی. کاک مەسعود قوڵی ناکرد سەرۆکی هەرێم بێ دەیگوت من نامەوێ وەزیفە و ئەوانە هین بکەم من لە لەندەن بووم کاک نێچیروان تەلەفۆنی بۆ من کرد وتی وەڵا حەزەکەم بێیتەوە بزانین بەڵکو تۆ لە کۆنەوەی ناسی قسەی لەگەڵ بکەین بکەی چونکە ئەم مۆزوعە بێ حەل بکرێ وەگەر حەل نەکرێ ئیشەکان لەگەڵ یەکێتی ناتوانین بکەین وانە من هاتمەوە دوو مانگ لە مەسیف بووم ئەو فەترەیە ئەو وەختە ئەم کاک فواد حسێنەش لەوێ بوو سوتفە لەگەڵم بوو تەبعەن زۆر هەوڵم دایان جارێ و دوو جار و سێ جار یەکتریمان دی تا قەناعەتمان پێ کرد قبوڵی کرد بێ بە سەرۆک سەرۆکی هەرێم مەسەلەن. خولی یەکەمی سەرۆکایەتی هەرێمی کوردستان تێپەڕی، دوای ڕەخنەگرتن لە شێوەی هەڵبژاردنی سەرۆکی هەرێمی کوردستان لە لایەن پەڕلەمانەوە نەک ڕاستەوخۆ لە لایەن خەڵکەوە، لە خولی دووەمدا مەسعود بارزانی پێداگیری لەسەر ئەوە کرد سەرۆکی هەرێمی کوردستان ڕاستەوخۆ دەبێ لە لایەن خەڵکەوە هەڵبژێردرێ، ئەوجارەیان ڕاستەوخۆ لە لایەن خەڵکەوە بە ڕێژەی زیاتر 72% هەڵبژێردرایەوە. بە ناوی خوای گەورە و مێرەبان من مەسعود مستەفا بارزانی سوێن بێ بە خوای مەزن پارێزگاری لە مافەکان و دەستکەوتەکان و یەکڕیزی و بەرژەوەندیەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان بکەم و ئەرک و فەرمانەکانم بە دروستی و دڵسۆزی ئەنجام بدەم. لەو خولەدا نەوشێروان مستەفای جێگری جەلال تاڵەبانی لیستێکی جیاوازی بە ناوی بزوتنەوەی گۆڕان دروست کرد و بەشداری هەڵبژاردنی کرد وەک هێزێکی ئۆپۆزسیۆن خۆی ناساند. بارزانی لە هەموو سەرکردەکانی دیکە زیاتر کەوتە بەر ڕەخنەی میدیاکەیان و هەوڵ درا وەک سەرۆکێک وێنا بکرێ کە تاکڕەوە لە بڕیاردان و گوێ لە کەس ناگرێ. کە تۆ مەجالت هەبوو ڕەخنەی لێ بگری پێی بڵێ ئەوە غەڵەتە، بە دیکتاتۆر ئەوە ناگوترێتن، من دەیان جار پێم وتووە ئەوە وایە و کەموکوڕی وایە و هین بووە و عیزیشمان بووە بەڵام نەگەیشتەوە دیکتاتۆر بێت چۆن عیزی لێ قبوڵ دەکا چۆن مناقەشە دەکاتن زۆر جار بووە توێتی ڕاست دەکەی هیچ لە دنیادا دیکتاتۆرێک هەیە بە مقابلەکەی بڵێ ڕاست دەکەی من کاک مەسعودم بینیوە لە کاتی پێویستە ناوی شەخس نابم بەڵام کە شەخسێک زۆر قسەی کردووە هێرشی کردووەتە سەر خۆی شەخسی یا حیزبەکەی بەڵام کە وەزعی خراپ بووە و پێویست بووە لە دانیشتنی تایبەتیە من خۆم لەگەڵی باسم کردووە وتوێتی هەرچی بوێت بۆ یەکین من ئەمە بە وەفا ئەزانم نازانم لەوە زیاتر چییە. الرئیس مسعود الاخ مسعود سەرۆک مەسعود، کان یعتبر کاک دائما مەسعود بەلای ئێمەوە هەمیشە کەسێک بووە کە پێداگری لەسەر بۆچوونەکانی کردووە و مکوڕ بووە، بەڵام هەموو کاتیش کەسێکی ئاسان بووە لەبەردەم بەڵگە و مەنتیق، کەسێکی بە ئەزموونە و خاوەنی بڕیاری یەکلاکەرەوەیە، بەڵام لە بەرامبەر بەڵگە و مەنتیق تەنازول دەکا. بە سەدان بەڵگەم هەیە دەربارەی ئەو ڕەهەندە لە کەسایەتی سەرۆک مەسعوددا. بۆ من خۆشترین کات ئەوەیە لەگەڵ کەسایەتیەکی وادا دیدارم هەبێ. لە بەرامبەرت کەسێک هەیە کە ڕاستگۆیە لەگەڵ قسەکانی، لە هەمان کاتدا پێداگرە لەسەر بۆچوونەکانی و بەرگریان لێدەکات، بەڵام نەرم و نیانە بەڵگە و قسەی بەرامبەر وەردەگرێ و. ملیان بۆ دەدا. شتێکی باشە مرۆڤ نەتەوەکەی خۆی سەربخا، بەڵام نەتەوەکەی بەرەو ڕەگەزپەرستی نەبات بەرامبەر خەڵکی دیکە. مەسەن کۆبوونەوە کراوە لە کۆبوونەوە کەس هەڵنەساوە بە کاک مەسعود بڵێ بڵێ تۆ هەڵەی مەسەلەن ئەمە نابێ بکەی بکەی بەڵام کە هاتووەتە دەرەوە بە فێسبووک و بە تەلەڤیزیۆن و بە چی و کەوتوونەتە هێرشۆر لە کۆبوونەوەکانە قسە سەریحەکان ناکەن کە مجاملەی یەکترەکەن و ئەوانەکەن کە یەنە دەرەوە لا بەلا ئەو هێرش دەکا و هێرش دەکا و تێژ ئەوە ئوسلوبێکی غەڵەتە بە عەکسەوە تۆ بێ لە کۆبوونەوەکە چی سەریحە بێڵێی با عاجزیش بکەی بەڵام کە لە دەرەوە بووی نابێ خۆتان نیشان دەن کە لەگەڵ یەک زۆر دژن. Monsieur Nechirvan Barzani, le Premier ministre du gouvernement régional du Kurdistan d'Irak. بوونی سەرۆکوەزیرانێکی بەهێزی وەک نێچیرڤان بارزانی لە سەردەمی هەردوو خولی سەرۆکایەتی مەسعود بارزانیدا، هەرێمی کوردستان لە ڕووی ئابووری بووژانەوەیەکی مەزنی بەخۆوە بینی، کە بووە هۆی بەهێزبوونی پێگە سیاسییەکەشی لە نێو کۆمەڵگای نێودەوڵەتیدا. هەولێر بووە ناوەندێکی گرنگی بڕیاردان لە ناوچەکەدا. بارزانیش وەک سەرۆکی وڵات لە پایتەختە بەنێوبانگەکانی دونیا پێشوازی لێدەکرا. President Barzani, welcome back to the Oval Office. It's, uh, it's been a while since we have seen each other, but we have talked on the phone quite frequently. Well, it is uh, indeed an honor for me to uh, welcome uh, President Barzani here to the State Department. دیارترین و سەرنجڕاکێشترینیان بە جلی کوردی سەردانی کۆشکی سپی کرد و لەگەڵ جۆرج بۆش کۆبۆوە. بەخێرهاتنی سەرۆک بارزانی دەکەم سەرۆکی هەرێمی کوردستانی عێراق. پیاوێکی زۆر بە غیرەت و ئازایە. پیاوێکە کە بەرامبەر بە تۆغیان ڕاوەستاوە. He wore this outfit. و ئەمڕۆ جلی خۆی لەبەر کردووە. Because it wasn't all that long ago if he had worn this outfit and was captured by Saddam Hussein's thugs he'd have been killed for wearing it. چونکە ماوەیەکی کەم پێش ئێستا گەر ئەم جلانەی لەبەر بکردبایە شەقاوەکانی سەدام دەیانگرت و دەیانکوشت. He feels comfortable wearing it here because we're a free land. ئێستا زۆر مورتاحە کە ئەو جلانەی لەبەرە لێرە چونکە ئێمە وڵاتێکی ئازادین. And he feels comfortable wearing it in his home country because Iraq is free. و لە وڵاتی خۆشی هەست بە دڵنیایی دەکا ئێستا چونکە عێراق ئێستا وڵاتێکی ئازادە. We had a very good discussion. ئێمە ئێستا گفتوگۆیەکی زۆر زۆر باشمان هەبوو. And the president was very helpful on the current constitution. و جەنابی سەرۆک زۆر زۆر بە فائیدە بوو بۆ ئێمە دەربارەی دەستور. I assured him that America will stand with the people that that desire a free and democratic Iraq. من دڵنیام کرد کە ئەمریکا لەگەڵ ئەو کەسانەیە کە داوای وڵاتێکی ئازاد و دیموکراتی دەکەن. The president is has got a clear vision of the future of Iraq. جەنابی سەرۆک فکرەیەکی زۆر ڕوون و ئاشکرای هەیە دەربارەی دواڕۆژی عێراق. It's one where different different religions and different backgrounds, people of different religions and backgrounds can live together. کە لەوێ زۆر مللەت هەن و زۆر ئاین هەن و هەموویان دەتوانن بەیەکەوە بژین بە شادی. In peace. لە ئاشتیدا. And so Mr. President, welcome. جەنابی سەرۆک بەخێر بێی. It's an honor to have you here. شەڕەفێکی گەورەیە بۆ ئێمە کە جەنابت لێرەی. Yes, I was there with him. I was uh, the ambassador when that visit occurred. I traveled with President من لەوێ بووم Barzani to لەگەڵی، Washington من باڵیۆز بووم and I کاتێک spoke ئەو سەردانە with ئەنجام درا. President Bush before من لەگەڵ سەرۆک بارزانی چووم بۆ President واشینگتن. Barzani entered پێش the ئەوەی Oval سەرۆک Office, I was بارزانی there first. بچێتە ناو And I ئۆفیسی have to say سەرۆکی I was ئەمریکا uh, کە پێی دەگوترێ ئۆڤڵ ئۆفیس، as is من لەگەڵ usual سەرۆک بۆش for the قسەم کرد. ambassador to پێویستە ئەوەش بڵێم وەک هەمیشە دەبێت باڵیۆز زانیاری تەواو دەربارەی میوانەکەی و کەسایەتییەکەی و چاوەڕوانییەکانی بدات بە سەرۆکی ئەمریکا. بەڵام سەرۆک بۆش پێی گوتم، زاڵ، من خۆم دەزانم چۆن پێشوازی لە سەرۆک بارزانی بکەم. پێویست بەوە ناکات تۆ پێم بڵێیت. تۆ دەزانیت کە سەرۆک بارزانی هاوبەشێکی گەورەی ئەمریکا بووە، چ لە لابردنی سەدام و چ لەو پێشهات و کارانەی کە دواتر ئەمریکا لە عێراق ئەنجامی دان، لەوانەش دەستووری نوێ. هەروەها سەرۆک بارزانی کەسێکی تایبەت بووە کە توانیوتە پشتی پێ ببەسیت. کاتێک شتێکمان گوتووە توانیومانە پشت بە سەرۆک بارزانی ببەسین و ئەویش کارەکانی خۆی ئەنجام داوە وەک ئەوەی کە گوتوویەتی. کەسێکی ڕاستگۆ بوو، خاوەن قسەی خۆی بوو. ئەمەش بەلای سەرۆک بۆشەوە زۆر گرنگ بوو. چیڕۆکی پەیوەندی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی فیدڕالی عێراق چیڕۆکێکی دووبارەیە کە لە سەت ساڵی ڕابردوودا لە قۆناغ و ڕەنگی جیاوازدا خۆی دەبینێتەوە، بەڵام بە یەک نێوەڕۆک. هەر کاتێک بەغدا لاواز بووە دەستی بۆ کورد درێژ کردووە و کورد دەستی گرتوون، هەر کاتێکیش بەغدا بەهێز بۆتەوە، پەلاماری کوردستانیان داوە. لە دووبارە دانانەوەی نوری مالکی بە سەرۆک وەزیران لە ساڵی 2010 دا، سەرەتای دووبارە بوونەوەی هەمان چیڕۆکی کۆنی نێوان کورد و حکوومەتەکانی عێراق بە ڕوونی وەدیار کەوتەوە کە لە جیاتی هەوڵدان بۆ چارەسەرکردنی کێشەکانی لەگەڵ هەرێمی کوردستان پەنا بۆ دەستوور ببات، پەنای بۆ کۆکردنەوەی سوپا و هەڕەشەکردن برد. هەروەها بڕیاری بڕینی بودجەی هەرێمی کوردستانی دا. لەگەڵ ئەو بڕیارانەی مالکی نرخی نەوتیش لە بازاڕەکانی دونیا دابەزی، هەرێمی کوردستان ڕووبەڕووی قەیرانی دارایی و لێشاوی ئاوارەکانی سوریا و ڕۆژئاوای کوردستان بۆوە. لە ساڵی 2013 دا لە پەڕلەمانی کوردستان، بە رێککەوتنی نێوان لایەنەکان ماوەی سەرۆکایەتی هەرێمی کوردستان بۆ مەسعود بارزانی درێژکرایەوە، ئەوەش بووە هۆی ئەوەی کە رووبەڕووی رەخنەیەکی زۆر بێتەوە لەلایەن ئۆپۆزسیۆن و هێزە رکابەرەکان، تەنانەت یەکێتی نیشتیمانی کوردستانیش کە خاوەنی بیرۆکەی درێژکردنەوەی ماوەکەی بوون، هەروەها رێککەوتنی ستراتیژییان لەگەڵ پارتی هەبوو، ئەوانیش چوونە بەرەی رەخنەگرانەوە. ئەوە لە کاتێکدا بوو کە بارزانی دژی درێژکردنەوەی ماوەی سەرۆکایەتییەکەی بوو، بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵیان لەگەڵدا کە بە پێشنیارەکەیان ڕازی بێت. زۆر ئەم مەوزوعی سەرۆکایەتییەیان کردبوو بەوەی کەوا کاک مەسعود ئەیەوێت بێ بە سەرۆک و خۆی ئەیەوێت ماوەکەی درێژ کەنەوەمانە. ئەوەی 2013 کە دوو ساڵەکە درێژ کرایەوە من ئەو وەختە وەکو ئەندامی مەکتەبی سیاسی لەگەڵ ئەندامی مەکتەبی سیاسی پارتیا لە دوو کۆبوونەوە تایە بووم کە بڕیاری درێژکردنەوەی ئەو ماوەیە درا. کاک نێچیرڤان سەرۆکی لیست سەرۆکی وەفدی پارتی بوو، کاک کۆسرەتیش سەرۆکی وەفدی یەکێتی بوو. من خۆم لەوێ بووم. کاک مەسعود لە دەرەوە بوو. کاک مەسعود نەیەویست بۆی درێژ کەنەوە. من بە ئەمانەتەوە ئەیڵێم نەیەویست. ئەوە ڕاستە ئەوی بڵێ وانییە بە حەقیقەت ڕاستیەکان ئەگۆڕێ. من لە خزمەتی جەنابی سەرۆک بووم، ئەو وەختە لە پاریس بووین، بەڕێز کاک عیماد ئەحمەد و کاک دکتۆر فوادیشمان لەگەڵ بوون. ئەو وەختە مەوعیدی هەبوو لەگەڵ سەرۆک کۆماری فڕەنسا. لەوێ ئەم بابەتە بە تەلەفۆن قسە کرا کە شتێکی وا هەیە و وەفدی پارتی لەگەڵ وەفدی یەکێتی تاوتوێ ئەم بابەتەیان دەکرد. حەقیقەتێک هەیە من حەزەکەم لێرە بە ڕاشکاوی باسی کەم. ئەو وەختە سەردەمی ململانێیەکی توندی بەینی یەکێتی و گۆڕان بوو لە سلەیمانی و یەکێتی مەترسی ئەوەی هەبوو لە هەڵبژاردەکان سەرنەکەوێت. هەموو هەوڵێکی ئەوەی دەدا کە هەڵبژاردنەکان دوا بخرێن. بەڵام نەیدەویست خۆی بکا بە خاوەنی ئەم بیرۆکەیە کە هەڵبژاردنەکان بە پێشنیاری یەکێتی دواخران. ویستیان ئیتفاقێک لەگەڵ پارتی بکەن کە هەڵبژاردنەکان دوابخرێ و لە زمنی دواخستنی هەڵبژاردنەکان مەسەلەی سەرۆکایەتیش بۆ ماوەی دوو ساڵ درێژ بکرێتەوە. ئێستا کە هەندێک برات بەداخەوە. بەڵام کە دەڵێن ئەمە منەتێکە بەسەر پارتیان بەسەر جەنابی سەرۆکیاندا کرد و دوو ساڵ ماوەیان بۆ درێژکردەوە، خوا ئەزانێ مەسەلە ئەوە بوو کە خۆیان دەیانویست هەڵبژاردنەکان دوابخەن، با بە هیچ منەتیش حساب نەکرێ. چونکە جەنابی سەرۆک ئەسڵەن لە ئەساسا نەیدەویست ماوەی سەرۆکاتی بۆ درێژ بکرێ. خۆشی لەو وەختە فەرمووی من نامەوێ، من نامەوێ نە ماوەم بۆ درێژ بکرێ، نە تەعدیلی دەستووری هەڵبژاردنیش بکرێ. با هەڵبژاردن بکرێتەوە، با خەڵک بێ، کێ خۆی هەڵبژارد یان کێ دەرچوو، ئەو وەختە کێ متمانەی خەڵکی بەدەست هێنا با لەسەر کورسی سەرۆکایەتی دانیشێت. دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام داعش دوای ئەوەی شاری موسڵی کۆنتڕۆل کرد و گەیشتە لێوارەکانی شاری بەغدا، چەک و پێداویستی سەربازی دوو فەیلەقی عێراقی گرت، زیاتر لە سەدا پەنجای خاکی سوریای کەوتە ژێر دەست. لەناکاو ڕووی هێرشەکانی بە ئاراستەی باشووری کوردستاندا وەرگێڕا و لە دەڤەری شنگال کوردانی ئێزیدی ڕووبەڕووی جینۆساید بوونەوە و بە هەزاران کچ و ژنیان وەک کەنیزە بردران. بارزانی کە سەرۆکی هەرێمی کوردستان بوو وەک فەرماندەی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان گەڕایەوە سەنگەر و بۆ ماوەی زیاتر لە سێ ساڵ سەرکردایەتی شەڕی کرد لە دژی داعش و بۆ یەکەمین جار لەسەر دەستی ئەو و پێشمەرگەکانی ئەفسانەی داعش لە خاکی باشووری کوردستان تێکشکێندرا. گەلی کوردی قەهرەمان، گەلی کوردستانێ مە وەعد دا و مە وەعدێ خۆ بجێینا. ئەڤڕۆ ئەمیل شنگارێ. هەروەها بە فەرمانی بارزانی و پەسەندکردنی لەلایەن پەڕلەمانەوە، پێشمەرگە بە ناو خاکی باکوری کوردستان چوونە کۆبانێ، کە کارێکی نەکردە بوو، بارزانی بۆ بەرگری کردن لە کۆبانێ و پاراستنی خەڵکی ڕۆژئاوای کوردستان کردی. هەرچەندە تێکشکاندنی داعش هاوکاری نێوان هەولێر و بەغدای پێویست بوو، بەڵام ئەو هاوئاهەنگییە لە چوارچێوەی سەربازی تێنەپەڕی. حکوومەتی عێراق ڕۆژ بە ڕۆژ هەوڵی لاوازکردنی پێگەی کوردی دەدا لە بەغدا بە لادانی بەرپرسانی کورد لە پۆستەکانیان، هەروەها کەمکردنەوەی ڕێژەی کورد لە پێکهاتەی سوپای عێراق بۆ خوار سەتا دوو. هەموو ئەوانە مەسعود بارزانییان هاندا کە بگەڕێتەوە سەر ئەو ئامانجەی بزوتنەوەی ڕزگاریخوازی کوردستان کە زیاتر لە سەت ساڵ بۆی تێکۆشاوە، ئەویش سەربەخۆیی کوردستانە. I could see that over time President Barzani was beginning من to be بینیم disillusioned کە بە تێپەڕبوونی that کات the government سەرۆک in بارزانی Baghdad زیاتر و was زیاتر نائومێد honoring دەبێت لەوەی کە حکومەتی his عێراق commitments ڕێز بگرێت inherent لە پابەندبوونی to خۆی the بە constitution دەستوور و and the political بەو agreements ڕێکەوتنامە سیاسیانەی that کە have هەبوون. been made and ئەو پابەندنەبوونەش manifestation بووە of هۆی that زیاترکردنی نائومێدیەکەی. disillusionment ئەوەش بەهۆی ئەو هەنگاوانەی کە هەندێک لە کابینەکانی حکومەتی عێراق لە دوای ئازادکردنی وڵات گرتیانەبەر بەرامبەر بە کورد. هەر بۆیەش دواجار سەرۆک بارزانی پێشنیازی گشتپرسی کرد و بڕیاری یەکلاکەرەوەی لەسەر دا. ژمارەیەکی زۆر کەس لە سەرتاسەری جیهان و لە عێراقیش لە نیگەرانی و لە تووڕەبوونی سەرۆک بارزانی تێدەگەیشتن. کە کوردستان بڕی دادپەروەرانەی بودجەی پێ نادرێت و پێشمەرگە لە ڕووی چەکەوە پشتگیری ناکرێت و مامەڵە لەگەڵ پرسی ناوچە جێناکۆکەکان نەکراوە. ئەوەش بە پشتبەستن بە دەستوور و ئەو ڕێکەوتننامانەی کە کرابوون. هەروەها ئاڕاستەیەکی دیکەش هەبوو بەرەو مەرکەزیەتی عێراق، تاکە بژاردەیەکیش بۆ کوردستان بریتی بوو لە گشتپرسی و دانوستان دەربارەی داهاتوو، لەوانەش ئەگەری کوردستانێکی خاوەن سەروەری و سەربەخۆ. بارزانی لەگەڵ پارتە سیاسییەکانی دیکەی کوردستان بڕیاری ئەنجامدانی گشتپرسییان دا. ئەرکی بڕیاردان و ئامادەکارییان بە کۆمسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان سپارد کە لەلایەن پەڕلەمانەوە بڕیار لە دروستکردنی دراوە. The Kurds in northern Iraq will have voted in a referendum for a separate state. To support the referendum and hear strong words from President Barzani. Kurdish leader Masoud Barzani claims a yes vote will Masoud Barzani. لە ڕۆژی حەفتی حوزەیرانی ساڵی 2017 ڕۆژی ئەنجامدانی گشتپرسی لە 25 ی ئەیلولی 2017 دیاری کرا. لەو ڕۆژەوە پرسی گشتپرسی و سەربەخۆیی باشووری کوردستان بووە بابەتی گەرمی ناوەندە سیاسی و میدیاییەکانی دونیا، هەر لایە و بە جۆرێک باسی دەکرد و لێکی دەدایەوە. لەو کاتەدا پیلانێکی هەرێمایەتی بە بەشداری عێراق و ئێران و تورکیا دەستی پێکرد بۆ دژایەتی کردنی گشتپرسی خەڵکی باشووری کوردستان. گەمارۆدانی هەرێمی کوردستان دەستی پێکرد، کۆمەڵگای نێودەوڵەتیش بەشێکیان بێدەنگییان هەڵبژارد و بەشەکەی دیکەش کە ئەمریکا بوو پشتیوانییان لە گشتپرسی باشووری کوردستان نەکرد. خاڵی یەکەم ئەوەیە کە شتێکی دوور لە واقعیە داوا لە هەر کەسێک بکەیت گشتپرسی هەڵبوەشێنێتەوە کە ئەو پێشتر ئامادەکاریی زۆری بۆ کردبێ، فلێکسەکان پرێنت کرابن، بانگەشەی دەنگدان بەڕێوە چووبێت، خەڵکی زۆر بەپەرۆش بێت و پەرلەمان پاڵپشتی ئەنجامدانی کردبێ. هەر بۆیە بە بڕوای من بیرۆکەی ئەوەی کە ئەو گشتپرسیە ئەنجام نەدرێت ئەویش تەنیا دوو هەفتە پێش گشتپرسیەکە گاڵتەجاڕیە. چەند زمانی هەڕەشەی عێراق و ئێران و تورکیا لە دژی گشتپرسی توندتر دەبوو، ئیرادەی خەڵک و حەزیان بۆ گەیشتن بە ڕۆژی دەنگدان بۆ سەربەخۆیی زۆرتر دەبوو، مەسعود بارزانیش مکوڕتر دەبوو لەوەی پەشیمانی لە ئەنجامدانی گشتپرسی بۆ سەربەخۆیی کوردستان نییە، ڕایگەیاند کە ئامادەنییە خۆی شەرمەزاری میللەتەکەی بکات. من دەمەوێ لێرە یەک شت بە خۆی خۆم بڵێم، بە ئێوەش بڵێم، من ئەو کەسە نیم خۆم شەرمەزاری میللەتی خۆم بکەم. ڕۆژی 25 ی ئەیلولی ساڵی 2017 بەلای زۆر لە خەڵکی کوردستانەوە خۆشترین ڕۆژی ژیانیان بووە، چونکە لە تەمەنی ئەوان و لە مێژووی کوردستاندا بۆ یەکەمین جار بڕیاری دڵخوازانەی خۆیان لە چارەنووسی خۆیاندا، هەروەها تەواوبوونی ئەو قۆناغە مێژووییە بوو کە مەسعود بارزانی خەونی پێوە دەبینی لە گەورەترین پرۆسەی دیموکراسیانەدا گەلی کوردستان بڕیار لە چارەنووسی خۆی بدات و بیخاتە بەردەم ویژدانی کۆمەڵگای نێودەوڵەتی. حەتمەن ئێوەش زۆر گوێتان لە تەهدیداتی جۆراوجۆر بووە. تەهدید دەکرێ بەوەی سزامان ئەدەن. وەڵامی منیش ئەمەیە. ئەمە سەد ساڵە گەلی کوردستان سزا ئەدەن ئەرێ تێر نەبوو.